بڕۆت بێنە خوارەوە، لە شوێنێکی سەلامەتا بوو. ئوف. دکتۆر؟ سەلام. ئێمە هاوسەرین. هاوشێوەی هەزاران هاوسەری تری ئەم شارە. ناوی من خەسرەوە، 36 ساڵم و ئەندازیاری کیمیام. من لەم ماڵە هاتوومەتە دنیاوە. وە منیش لەم نەخۆشخانەیە. ناوی من تارانەیە، 36 ساڵم و ئەندازیاری تەلارسازیم. بە لەدایکبوونی من ئازیز چرای خانەوادەی بەڕێز پیرزادە ڕۆشن و ڕۆشن و ڕۆشنتر بۆوە ئیتر. ئێستا من ئازیز بم یا نا، بەڵام ئەتوانم بە بیۆریەوە بڵێم دایکم و باوکم ئەوەنە بە بوونی من خۆشحاڵ بوون کە لە نەخۆشخانە منیان بیر چوو. لە مناڵیەوە عاشقی کیمیا بوومە، واتە دۆزینەوە دوای دۆزینەوە، هەڵبەت هاندان دوای هاندان. ئەڵێن ئەشقی بیناسازی لە مناڵیەوە لە خوێنما بووە. بەڵێ، ژیان بەردەوام بوو تا ڕۆژێک لە کافتریای زانکۆ کچێکم دی کە یەک دڵ نا سەد دڵ عاشقین کە نا ئەرێ لەگەڵی پەیوەندیدار بووم، بێ ئاگا لەوەی هەمیشە یەکێک لە تۆ باشتر هەیە. تا ئەو ڕۆژەی لە کتێبخانە. بهێڵە لێرەوە من باسی بکەم کە چاوم کەوت بە بۆقەکەی خەسرەو عاشقی بووم. هەستم کرد ئەو پیاوی پەسەندکراوی منە. بیری لێکەرەوە پیاوێک بە بۆقەوە. بڕیار بوو بۆ مانگی هەنگوینی بڕۆینە سەفەری دەرەوەی وڵات. کە هەڵبەتە لەم 10 ساڵەیە نەڕۆیشتین کە نەڕۆیشتین. کە نەڕۆیشتین. بۆچی؟ چونکە هەر کات سەفەرەکەمان بە جدی بوایە هەڵەوەشایەوە. هەر بۆ ئەمەش مایە بچین بۆ لای ڕاوێژکار. خەریک بوو ئەنجاممان وەرەگرت کە کابرا دیار نەما. لە کوێی دکتۆر؟ لە خزمەتی ئێوەدام. مەبەستی ئەم ساڵانە بوو. بۆرسەیەکی خوێندنیان پێدا بووم. ماوەیەک چوومە دەرەوەی وڵات. ئەی ئێوە لە کوێ کار دەکەن؟ هەمان ئەو شوێنەی کە بووین. کەواتە ڕۆژەکان خراپە. زۆر. چەند ساڵی هاوبەش. ئەبینی دکتۆر ئەو وشانە بەکارئێنێ کە من توڕە ئەکات. ئەم وشانەی ئەو ساڵانەیە کە لەگەڵ تۆ بەسەرم بردووە. بۆ کوێ بە سەلامەتی؟ بۆ یەکەم جار لە ژیانی هاوسەرێتیمانا ئەڕۆین بۆ سەفەری دەرەوەی وڵات. هەڵبەتە ئەگەر بڕۆین. 100% ئەڕۆین. جارێ ببینین چی دێتە پێش. چی دێتە پێش ئەزیزم؟ مرۆڤ نازانێ چی دێتە پێش ئەڕۆین ئیتر. ئێمە ئەڕۆین و لەوێ پشووە دەین. پشووە دەین. واتە ئەتوانێ بڵێن بە درێژای ئەم ساڵانە یەک جاریش پێکەوە سەفەرتان نەکردووە؟ لەم ساڵە هاوبەشانە یانی چۆن؟ نا. بۆچی؟ ئاخر هەندێک کات ویستمانە بڕۆین شتێک ڕووەدا. نەڕۆیشتوین بەڵام ئەمجارە پێشنیاری منە واتە پێداگری منە بڕیارە بڕۆین و هیچ کەس بۆی نیە ڕێگری بکات. ئێستا ببینین چی دێتە پێش. هیچ نایەتە پێش. نایەت؟ نا. بەم ڕۆحیەتە هەستەکەم دیسان پێویستان بە یارمەتی منە. چۆنی؟ کێ دەست پێ دەکا؟ من. لە کوێ دەست پێ بکەم؟ لە کۆتا سەفەرەوە کە نەڕۆیشتن. گوڵدانەکان ئەدەمە دەستی تۆ. تەرانە غازەکەت گرتوتەوە؟ گرتومەتەوە. پەنجەرەی چی؟ ئەی سەیری پەنجەرەکانم کرد؟ سەیرم کرد پێویست ناکات. گوڵدانەکان چی؟ خستمە ڕارەوەکەوە ئاغا سەلیم ئاویان بدات. ئەڵێم ئەم ماوەیە ئێمەی لێ نین ئەگەر باوکم. حاڵی تێک چێ دایکتی لێیە. باشە ئاخر ئەزانی باوکم بە من زۆر. وابەستەیە هەست ناکەم. باشە ئەگەر دایکم ئاخر. ئاخر ئەمە چیە تۆ بیری لێ ئەکەیتەوە؟ ئەمە چیە من بیری لێکەمەوە؟ ئەمە چیە بیری لێکەمەوە؟ ئاخر ئەڵێم هیچ ناڵێم هیچ ناڵێم ئەڵێم ئەگەر ئێمە بڕۆینە سەفەر. هەموو شتێک باش ئەبێ، کارگە لە جێی خۆیەتی، گوڵدانەکان ئاو دەدرێن، ماسیەکان باشە بن، غازەکە کوژاوەتەوە، پەنجەرەکانم داخستووە، قفڵەکەم داخستووە، باوەڕکە دنیا بەبێ ئێمە ئەڕوا بەڕێوە خەسرەو، دنیا ئەڕوات. تێگەیشتی؟ سوار بن با بڕۆین. باشە. کە گەیشتنە پرسگەکە زانیمان کە بلیتەکان. یەکێک جێی هێشتووە. ڕۆژی دواتر بڕۆیشتنە؟ نە ئەکرا. بۆچی؟ ئاخر ئێمە پێکەوە نەبووین. چی؟ تووڕە بووبوو، ڕۆشتبوو بۆ ماڵی دایکی. دەور و زەمانە گۆڕاوە. بەڵام باشە بۆچی؟ هۆکارێکی باوەڕپێکەری هەبوو. من وتم لە ژیانی من بڕۆ دەرەوە، ئیتر ئەویش لە خوایە ویست و ڕۆشت. لە کاتێکا دایکم 40 ساڵە باوکمی ئەوت شتەکان کۆکاتەوە و بڕوات، بەڵام باوکم هەر نەڕۆیشت، هیچ کات نەئەڕۆشت. ئێ ئەبێت تۆ وەکو خانمێکی تێگەشتوو بڕیار بدەی نەک وەک دایکت کە هەروا شتێکی وتووە ئیتر نا دکتۆر؟ ئێستا هەرچی. ئەویش لە خوای ئەویست و ڕۆشت. ماڵی باوکی. ئێستا ئیتر دایکم باوکم تەمەنی دا بە ئێوە. بەداخەوە بۆ ئەوە. کەواتە نیگەرانی ئێوە دەربارەی باوکە بێ هۆ نەبووە. هەر وایە دکتۆر. چی چی هەر وایە؟ باوکی 2 ساڵ دواتر لە ڕووداوی هاتوچۆ مرد. چ جیاوازییە؟ هەڵبەتە جیاوازی هەیە. باشە دواتر بۆ نەڕۆیشتن؟ ئاخر دایکم پێویستی بە من بوو. ئەویشتان ببردایە؟ دکتۆر ئەڵێ ئیتر مەگەر دایکی ئەکەوێتە ماڵەوە تا پێویستی بەم بێ، ماشەڵا پێیەکی لە لەندەنە و پێیەکی لە گوڵاوگری کاشانە، بە قسەی خۆی تازە خەریکە هەناسە ئەدات. باشە دوای ئەو؟ خۆم تووشی خەمۆکی ببووم، مەرگی باوکم تێکی شکاندبووم. ماوەیەک نەخۆش بوو نەمانتوانی، پاشان دایکی پێشنیارێکی ئازایانەی دا. تەلاق. تەڵاق؟ بەڵێ تەلاق. تەرانە گیان کوڕی من باش نابێ. ئەبینی خۆی ئەڵێ خەمۆکە. خەمۆکیش واتە شێت و مەجنوون. دایکە جا تۆ ئەبێ نێوانگیری بکەی و ئێمە ئاشت کەیتەوە بەیەکەوە. نێوانگیری بۆچی؟ تۆ بە کەڵکی تەرانە نایەی. ئازیزم ئیتر کاتیەتی تەکلیفی خەسرو ڕوون بکەیتەوە. تەکلیفی من؟ دیارە بەم جۆرە نابێ توڕە بیت و بێیتە ماڵی من بخۆیت و بخەوی. کاتێ کە تەکلیفت ڕوون بێتەوە دڕێ و خانوو دەگری، منیش بەو کارانە بەرنامەم ڕاناگرم. کەواتە بفەرموو ئێوە بە شوێن تەکلیف و بەرنامەکانی خۆت کەون. ئەوە کە لە پێش هەموو شتێکەوەیە. ئێستا کە بەو جۆرەیە ئەڕۆمە ماڵەوە تا تەکلیفی تەرانە ڕوون کەمەوە. کەی ئینشەڵا؟ هەر ئەمڕۆ. تەرانە گیان ڕای تۆ چییە؟ دەربارەی تەڵاق؟ تەڵاق. هەڵبەتە بۆچی نا؟ باشە هەر بەیانی جیابینەوە. زۆر باش بوو ئاغا شیرینی بێنن. شیرنی بۆچی؟ بۆ ئەوەی بیکەین بە جەژن. باشە تاتا خان باشە. چی چی باشە لەیەک ناگەینی تر؟ لە چیا؟ لە زۆر شتە. بۆ نمونە؟ تۆ پڕیت لە کەم و کورتی. یەکێکیان بڵێ. کامیان بڵێم؟ ئەوەیان کە لە هەمووی گرنگترە. الحمدللە هەموویان گرنگن. تۆ چیت لە من ئەوێت؟ گۆڕانکاری بنەڕەتی لە ژیانمان بکەین. ئیتر؟ بڕۆین بۆ سەفەری دەرەوەی وڵات. ئێستا ببینی ئیتر؟ گۆڕانکاری بنەڕەتی لە ژیانمانا بکەین. ئیتر؟ دەستت بە ماڵەکەیا بهێنین. ئیتر؟ گۆڕانکاری بنەڕەتی لە ژیانمانا بکەین. وەکو؟ مناڵمان هەبێت. باشە لە یەکتری تێنەگەیشتین بەیانی لە دادگات بینمەوە. تەرانە گیان پیرۆزبایی لێ دەکەم بەیانی سەعات دە لای ئاغای ئەمیری چاوەڕێ بە من بڕۆم تا خەسرۆ نەڕۆشتووە منیش بگەێنی قوربانت خوا حافیز. پیرۆزبای لێکەم خانم. واتە ئێستا من ژنێکی جیابووەوەم؟ وا بە زۆریش خەمۆکی. خێرە خانمەکەم چی ڕووی داوە ئیشاڵا هیچ شتێ خراپ نەبووە؟ هیچ شتێ خراپ بووە؟ ئەو شەوە خەسرەو دوای ماوەیەک هاتەوە بۆ ماڵەوە. ئافەرین هەر کەسێکی پێگەیشتوو. نا دکتۆر ڕۆیشتم تەکلیفی ڕوون کەمەوە. کەسێک جێگەی منی گرتووە. من لە بەشی خۆما خەوتووم. کەواتە بڵێ هاتوویتەوە کە من لە ماڵەکە بکەیتە دەرەوە. بفەرموو لە بەشی خۆتا بخەوە. ئاه. ئای ئای قاچت. ئەگەر ڕۆژێک هات و ناوی تۆ لە گوێمدا بانگ بکەی دووبارە خەمەکانت بێنە کە من گیرۆدە بکەن. وتم وەڵام ناداتەوە. سەبرکە. تۆ پەیوەندیت کردە بە ماڵی تارانە خەسرەو زۆر باشە تکایە پەیام جێ بهێڵە. منداڵەکان لە کوێن؟ دەزانم خەوتووی چاک دەتناسم. تەلاق بوێری و ئازایەتی دەوێ کە ئێوانیتانە. کیا ئیتر لەمە بۆ دوا من حیساب مەکەن. حاجی ئاغا بڕۆ. ئەوانە دەیانەوێت بەردەوامی بە ژیانی نەگبەتیان بدەن. پێم وت ئەو کارە ناکەن. وەرە فالەکەم سەیرکە. منیش ئەمزانی. ئەڵێم وەرە با دەربارەی بابەتێکی تر بێ دەنگ بین. جگە لەو گۆڕانکاری بنەڕەتی ئەوانەی ترم قبوڵە. باشە ئامادەی منداڵباربوونم نەبوو. مەگەر قەرار بوو تۆ دووگیان بیت؟ گاڵتەم کرد. حەقت بوو. بۆچی؟ چونکە باوکبوون بەرپرسیارێتێکی گەورەیە کە هەر کەسێک ئامادەیی و توانای ئەوەی نییە. ئاگادار بە. ئەی ئێوە چی؟ باشە من مناڵم ئەویست. خەریک بوو تەمەنی مناڵبوونم تێپەڕی. تەنها ئەوە؟ لە کۆتاییا هەموو ژن و مێردێک ڕۆژێک ئەبێ مناڵیان هەبێت، نا؟ نا پێویست نییە. دوای چی بوو؟ مرۆڤ ئامادەیە تووشی هەزار دەرد و نەخۆشی ببێت و خۆی بمرێت، بەڵام مێردەکەی کەمێک سەرمای نەبێت زۆر گلەیی و بۆڵەبۆڵ ئەکات. نا بابە خۆی مناڵی ناوێت. چی؟ قسەی زیادی کردووە خەسرەو هیچ عەیبێکی نییە زۆریش باشە. کێ وتوێتی وەجاخی کوێرە؟ هەموو شوێنێک چەند ئارامە. بیری لێ بکەرەوە مناڵەکانمان کە بێن هەموو شوێنێک چەند خۆش و پڕ دەنگە دەنگە بێت. مناڵەکانمان؟ سەلام بابا. چۆنی؟ چۆنی؟ چیەکەی؟ ئەمەوێ بزانم ئەگەر دووگیان بووم شێوەم چۆنە بێت ئەزانی ئەگەر مناڵمان بێت چیە بێت؟ بەڵێ ژیان وەکو شەکر و هەنگوین شیرین ئەبێ. بۆ؟ نا. سەلام. سلام. سلام. ماندوو نەبن. سلام. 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 ماشاءاللە. ماشاءاللە. پیرۆزە مناڵەکەم. زووکە ئیتر. کوڕە. ئی زۆر دڵخۆشکەرە زۆر. وای با بیبینم. بێنە با بیبینم. ئۆی. دەم و لێوی ڕێک لە تەرانەی من ئەچێ لوتیشی لە خۆم ئەچێ بەرزە. ئەو وێنەیە هەڵە گیراوە خانم. ئێ؟ چاوەکانی ڕێک لە خەسرەوی خۆم دەچێ سەیری کە. ئەو چاوی داخستوە دایکی من خەوتووە. من باشتر دەزانم یان تۆ؟ دەست لەوە مەدە هی تەرانەیە. تۆ کە منداڵ بووی دایمە خەوتبووی منداڵێکی خەواڵ و تەمبەڵ بووی. بەڵام تارانەی من کاتێک لەدایک بوو. مەگەر تۆ مناڵی منت لە یادە؟ نەخێر تۆ لەبیرتە. ئەوە نەبوو خۆم خۆمم لە خەستەخانە جێ هێشتم و منیش ڕۆشتمە ماڵەوە. ئەی خوایە گیان بەڕاستی؟ نا بەو شێوەیە نەبوو باوکی تارانە پێی وابوو من مناڵەکەم هەڵگرتووە منیش وامزانی باوکی تارانە هەڵیگرتووە. نەخێر لەبەرئەوە بوو من کچ بووم. زۆر باشە هەڵەیەکی بچوک بوو قەرەبوومان کردەوە. بۆیە حەوت ڕۆژی هەفتە لە ماڵی دایە گەورەم بووم. سەبر کە با من ببم بە دایک. پەلە مەکە دایک بوونی تۆش ئەبینین. ئەسڵەن ئەمە چی ئێمە باسی ئەکەین؟ سوپاس بۆ خوا مناڵەکەی ئێمە کوڕە. ئەگەر کچ بووە لە ڕێگا جێتهێشت. نا لە خەستەخانە. دەم و لچت کۆکەرەوە. خۆزگە من تۆم لە نەخۆشخانە جێ بهێشتایە. ئەی بابا. ئەی بابا نییە، تۆ کە من ئەناسی، باڵندەی حەقیقەتم. تەرانە گیان، شتەکان کۆکەرەوە، تا خەسرەو ماڵەکە کۆ دەکاتەوە، وەرە بۆ لای من. من کۆی کەمەوە؟ ژنی دووگیان کۆی کاتەوە؟ ئەبینم فەرهەنگی فەیسبوک خەراپ کاری داوەتە دەستت خانمی باڵندەی حەقیقەت. بۆچی نا؟ مەگەر من چیمە ئەزیزم؟ خانم ماوەیەکە لایک و ڕەسمی سەفەری خاریجیتان نییە؟ ئینستگرامت بێنە من ئیتر لە فەیسبوک نیم تەرانە گیان ئێ با بڕۆین. سوپاس من لێرە ئاسوودەترم. بیرم کردەوە لەوەیە خراپ نەبێت چەند ڕۆژێک کوڕەکەی من نەبینی. زەحمەت مەکێشە خانم کەس ژیانی ئەمانە ناکا بە چاوەوە. ئەوە کە دڵنیام. بفەرموون لەسەر ڕێگاتان منیش بگەیەنن. بەڵێ. خۆزگە یەکێک هەبوایە فال و قاوەی بۆ ئێمە بگرتینایەتەوە قوربانت بم. ئاگات لە تەرانە بێت. خودا حافیز. خەسرەو گیان خودا حافیز. خودا حافیز. خودا حافیز. خەسرەو تۆ کەشکی ڕەشت نەکڕیوە؟ مەگەر تەواو بوو؟ بەڵێ ئیتر. هەموویت خوارد. خۆشت خواردت. تاتا. ئاڵێ مەگەر شانسی هەبێ و لە من بچێ. ژنێکی جوانی وەکو منە ئەبێت. جوان کەنا بڵێ بە نمەک ئەرێ تۆ بەرمەکی؟ بۆ تۆش بە تەواتی بێنمەکی بیدە بە من مناڵەکەم. مناڵەکەت؟ ئاغا جاوید کوڕی خۆمە. ئاغا چی؟ جاوید ناوی گەورەی خانەدانی خێزانی پیرزادە. کوڕی من ناوی هایدنە. چی چی؟ ئەڵێن ناوی مناڵ لەسەر داهاتووی زۆر کاریگەری هەیە هەر بۆیە منیش هایدنم هەڵبژاردووە چونکە هەم جوانە و لۆ کۆتاییش ئەبێتە میوزیسیانی شتێ. دوای بانگیەکەنە هایدە هایدە کێ تۆی بووە؟ خانم ڕاست ئەڵێن من ناوم کەمال مولکە ئەبینی کە بووم بە بۆیاخچی. باخ باشتر نییە یان ئەنیشتاین؟ فیساگۆرس چۆنە؟ ئەبو ڕیحانی بیرۆنی؟ ڤان کوخیش خراپ نییە یا گۆگل؟ فیساگۆرس باشتر نییە؟ یان نیوتنیش باشە؟ من بە نیوتۆن ڕازیم. ئیسحاق بە ئیسی بانگی ئەکەم؟ هایدن. نا نا تاتا ناوێکی باش نییە. بەڵام جاوید لەبیر نەکراو هەمیشەیی ناوێکی زۆر گەورەیە ئاغا گیانیش دڵی شادەبێت. ئەو کاتە دایکە لە جیاتی جاوید پێڵە کەمتیار. تاتا. باڵندەی حەقیقەتە. ئەگەر بە هایدن ڕازی نین هەڵبژاردەی دووەمم سامە کە بە ئینگلیزی بە سام بانگی ئەکەن. قەشەنگە نا مستەر سام پیرزادە؟ ئەڵێم، زادە، لە کۆتاییەکەی لێ کەرەوە، بۆ خاریجەکان قورسە بڵێن زادە، ئەو کاتە ئەبێت بە سامی پیر، بانگی ئەکەن سام پیر؟ قەشەنگە نا؟ کوڕی من سام پیر. منیش لێرە چەوە نەرم ها. بەیبی گیان، دایک مناڵ ئەهێنێتە دنیا هەقی ئەوە نیە ناوی بنێت؟ پەنجەت داگرە باوک ناسنامەکەی وەرەگرێتەوە دڵی هەرچی وێت. بڕۆت بێنە خوارەوە و ببینە باسی ئەکەین. ئەی بینی؟ هم. یا نیوتن یا فیساگۆرس. ئێستا ئەم سام، هایدن، جاوید، فیساگۆرس، باخ، ئەرشیمیدۆ، سپاینگۆک، نیوتون لە کوێیە ها؟ لە لای یەکێ لە هاوڕێکانی من دامان ناوە. بڕۆن پشووەک بکەن. بەڵێ ئیتر لەگەم مناڵ نابێ. نابێ. نا ڕاست بووی خۆی نەهات. نەهات؟ نا. ئاخر بۆچی؟ بۆچیەکەی دیارە دکتۆر ئەویش ئەویست پشوو بدات. ئەسڵەن مناڵەکەم لە سکما بوو کێشەی هەبوو یەعنی ئارامی نەبوو. لە نێوان ناوی سام و هایدنا ماومەتەوە. داوام کردوە پەرستارێکی باش بدۆزنەوە. ئینگلیزی زمان. نا بابا فلیپینەکان لەهجەیان هەیە. بەڵێ کاری ماڵەوەش بکات. باشە سوپاس. پەیوەندیمان ئەبێ دواتر. خوات لەگەڵ. لە خەیاڵای؟ چۆنە؟ چی؟ ئەو قەنەفە تازەی کە کڕیومە ئیتر. چی؟ من بیرم کردەوە کە چاوت پێکە و ئەڵێی واو. با. قەنەفەکە کێ نایەتە ژوورەوە؟ خەسرەو خەریکە شەقم لێیە پێی لێرەیە دەستی لێ بدە. پەرستار بۆچی؟ بۆ سامی. جاوید ئێ؟ باشە بێبی گیان من بگەڕێمەوە سەر کار مناڵ نەبێتە ساڵێک دایەنگا وەری ناگرێت. ئەها واتا قەرارە کار بکەی. باڵێ دیارە. تاتا ئەو پەڕە لە گوێ دەرکە باشە؟ لۆکە. ئێسا هەرچی بێ من لەوانە نیم منداڵ بدەمە دەستی پەرستار کەواتە باشە؟ ماڵت وەرەگریت و لە ماڵەوە مێنیتەوە. منیش شیری پێ بدەم؟ ئێستا تا ئەو کاتە بەڕاستی بەرنامەی من ئەمەیە. بەرنامەتان؟ دەی نا نابێت تۆ ئیتر بووی بە دایک و تەواو. بۆچی ئەبێ؟ تۆ باوکێکی باشی مناڵ نادەیتە دەست پەرستار جوان لە ماڵەوە دائەنیشی و بەخێوی ئەکەی. تۆش ئەڕۆی بۆ سەر کار. هەڵبەتە. ئەمە لەبەر چی؟ خەرجی ماڵەوە من ئەیکەم. تۆ ئەیکەی؟ بەڵێ ئەسڵەن ماڵەکە من کڕیومە. قیستەکەش بە تەنیا ئەدەی؟ بەڵێ پارەی پەیوەندی تەلەفۆن و نێت و ئەوانە من ئەیدەم. خزمەتگوزاری بیناکەش لە گیرفانی منە. خواردنیش لە گیرفانی منە. جلوبەرگیش لە گیرفانی منە. ئەوە خۆ من ئەیدەم. خۆم کار ئەکەم و نانی بازوی خۆم ئەخۆم. دەی نا جوانە لە ماڵەوە دانیشی دایکاتی ئەکەی بۆ خۆت. کەواتە بۆچی ئەڵێن بەهەشت لە ژێر پێی دایکانە؟ بە تەواوی قەناعەتەوە ئەیخەمە ژێر پێی تۆ، خۆم ئەچمە جەهەنەم بۆ ئەوەی تۆ لەوێ نەبیت. نەبیت. ئەبینی. من لەسەرەوە خۆما مۆڵەتی ئەم کارە نادەم باشە؟ تۆ لەسەری خۆتا چ کارەی؟ ئەزانی چی ئەڵێین؟ چی ئەڵێن؟ ژنان یەک هونەریان هەیە. ئەویش دانیشن و شێر مناڵی کوڕیان ببێت. کەواتە دانیشە. ئەوە بۆ ژنانی بێ هونەرە، خۆت دەزانی من هەزار هونەرم هەیە، کە مناڵ بوون دانەیەکیانە. تاتا سەر مەخە سەرم ئەگەر توڕە بمە. بۆ نمونە چیەکەی؟ خەسرەو خەریکە دێت. شەکر و هەنگوینی بابا ئەخ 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 بێنە بیبینم بێنە. کوڕێکی زۆر ئاقڵە خوا بیپارێزێ بیگرە بزانم. کوڕێکی زۆر جوانە دیارە ئاقڵە هەی ئوخەی چۆتەوە سەر باوکی. ناوەکە چی وت؟ ناوەکەی چی وت؟ وتم منداڵێکی باشە. نا بەشی یەکەمی قسەکانت. وتی سامی گیان کوڕێکی باشە. بڵێ جاوید تا پارەکەتان بدەمێ. پێویست ناکا هەر بە سامی بانگی ئەکەن. ئەگەر منداڵی من بوایە ناوێکی لەبیرنەکراوم لێ ئەنا. تەنها خۆمم زانی چی. چی وت؟ وتی سام. جاوید. سام. جاوید. سام. جاوید. سام. جاوید. سام. جاوید. سام. جاوید. دانیاڵ. ئازیزم ببینم خودایە گیان خودایە گیان. دانیاڵ ناوێکی خاریجیە. باشتر بە دانی پانچی دەکەین. من و باپیرەی بیرمان کردەوە ناوی بنێین سوهەیل کە لە سوهەیلا بچێت. بمبەخشە ئای تەکلیفی باوکی مناڵەکە چیە بێت؟ دانیال ناوی هەڵبژێردراوی منە و لە خسرەویش دێت. هەڵبەتە ئێوە ڕێزتان هەیە بەڵام لە چ شتێکی دێت؟ ئای خوایە گیان. تەرانە. تەنگی چییە؟ تەرانە. جاوید خەریکە هەگری. کەسی وا ناناسم. هەستە خۆت بێتاب مەکە بەیانی کۆبوونەوەم هەیە. هەر کات سامی گریا هەڵم سێنە. خوا بە نەحلەتی کە ئەو کەسەی باسی مناڵەکەت. تەرانە هەستەکەم خۆی پیس کردووە. باشە بیگۆڕە. نایزانم. ئاسانە هەر بۆ جۆرەی دایکم بۆی بەستووە تۆش بیبەستەرەوە. تەرانە سەیتر بێزار مەکە. نیوە شەو منە لە خەوی شیرین هەستانواڵی بێزارم مەکە. باشە کورتە. باشە بە سامی بانگی بکە ئەیگۆڕم. باشە ئەیگۆڕم. سەلام من هاتمەوە. دراوسێکان تێگەیشتن هاتیتەوە. ئەوە چی بوو؟ دەقەیەک پێشتر گوڵدان بوو. وەرە سەیری ئەمانە بکە وای ترافیک چەند قەرەباڵغ بوو. بیدە بە من وەرە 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 وەی گیان وی گیان. بۆ کوێ؟ ئەڕۆم خۆم ئەگۆڕم و لەگەڵ شەکر و هەنگوینی بابە یاری دووگۆڵی ئەکەین. هەر لێرە یاری بکەن. کاتم دانەوە بۆ چاوپێکەوتنی پەرستار. تاتا پێشتر قسەمان کردووە. نا تۆ قسەکانت کردووە. ئەزانی مناڵێک کە بێ دایک گەورە بێت چ سەختییەک ئەبینێت؟ من کە لێرەم بۆ هیچ شوێنە نەڕۆشتووم. مەبەستم ئامادەیی. نیگەران مەبە، لەگەڵ دەروونناسی مناڵ قسەم کردووە، وتی ئامادەیی دایک و باوک ئەسڵەن گرنگ نییە، ئامادەیی مەعنەوی گرنگە. ئەمە واتای چی؟ واتە ئەگەر من بڕۆمە سەر کار و بێمەوە بۆ ماڵەوە بە خۆشەویستیەوە مناڵەکە بکەمە باوەشم زۆر باشترە لەوەی بەیانی تا شەو لە ماڵەوە بم و ئەوەنە بێزار بم تاقەتی لە باوەشکردنی مناڵەکەم نەبێت. بەڕاستی لە دڵەوە نامەوێت تۆ ئیش بکەی. بەیبی گیان کەم کەم لە دڵەوە ڕادێیت. مەگەر تۆ مناڵ نەئەویت؟ بۆچی؟ باشە. باشە گەورەی. گەورەیەکەم هەڵبەت بە یارمەتی پەرستار. تاتە من بڕیاری خۆم داوە کوڕەکەم نادەمە دەستی پەرستارەوە تەواو. بڕیارم داوە و زۆر باش هاتی. هەر ئەوەی وتم من مناڵ نادەمە دەست پەرستارەوە. دڵنیای؟ 100%. بەڵێ. سەلام، هاتووم بۆ چاوپێکەوتنی پەرستار. سەلام، بفەرموو. بفەرموو. سوپاس. 100% ئەرێ؟ نا، جێی گۆڕانکاری هەیە. چی بوو ئاوا لێها زمانت گیرا؟ چییە؟ بڕۆم چا بێنم. 30 ساڵم، جیا بوومەتەوە، زمانی فارسی و ئینگلیزیش دەزانم. دەکرێ کوڕە بچووکەکەمان بە عیشقم بانگ بکەم. هاوسەرگیریم نەکردووە و تایپیش ئەزانم. تایپ؟ مناڵەکەتان بە خەیاڵی ئاسوودە بە من بسپێرێن. ئەبێ من بیشی گۆڕم. نا من بیگۆڕم. هەر لە ئێستاوە بیرکەنەوە کە مناڵێکی خرپنتان هەیە. بە بوونی من مناڵەکەمان بە زمانی ئینگلیزی دەست بە قسە ئەکات. بفەرموون چای تازە. سپاس. ئەتوانم بپرسم ناوی کوڕە گوڵەکەمان چییە؟ جاوید. بە مۆڵەتی ئێوە بە جاسم بانگی ئەکەم. جاسم؟ ئەتوانم جوجوەکەمان ببینم؟ جوجو؟ ئیشی ماڵ تایبەتمەندی من نییە. بەهۆی گرانبوونی کرێی خانوو ئەمەوێت لە شوێنێک کار بکەم کە ژوورێکشم بدەنێ. باشە ڕاچیە من ژمارە یەک و چوار و حەوتم زۆر لا پەسند. بارک اللە بۆ ئەو مێشکە. ناتوانم کوڕەکەم بدەمە دەست هەموو کەسەوە. زمانت کراوەتەوە. مەگەر تۆ نەبووی پەرستار پەرستارت ئێستا من ئەکرد. بۆچوونم گۆڕاوە. ژمارە یەک چ عەیبێکی هەبوو؟ ئاه ئاه درێژ بێ قەبارەی. باڵا بەرز. ژمارە چوار. کامە؟ بەیبی ئیتر. ئای خوایە بەیبی ئیتر. ژمارە حەوت ئا. ئاه ئاه ئەو قژ زەردە. قژکاڵە ناو ژمارەی سێ بوو حەوت ئەوەی ئینگلیزی باش بوو. سەد ساڵی تر من سام نادەمە دەستی ئەو. جاوید. بەڕای من ژمارە سیانزە باشترینە. تاتا هەڵە ناکەی؟ 12 کەس 12 کەس زیاتر نەبوون. سیانزەیەمین کەسم. نا. خەسرەو. تاتا ئەم کارە لەگە من مەکە. دەرگاکە بکەرەوە. ئێوارەتان باش خوا لە مردووەکانتان خۆش بێت خوا لە دایکم خۆش بێت شەش کوڕی هەبوو دڵی کچێکی ئەویست نەزری کرد و منارەکانی مزگەوتی زێنەی بکاتە زیو کاتێ هاتمە دنیاوە ناوی ناوم نوغرا نوغری شیرازیم ئێوە بە نوغرە بانگم کەن خۆشحاڵ بووم بە ناسینتان. لای لایە گوڵی پوورێ جەمشید بخەوە گیانی من لای لایە گوڵی پوورێ دەی بخەوە جەمشید گیانی من لای لایە جەمشید؟ ئێ بەڵێ ئەو ناوە بۆ من نۆستالجیکە لە سامو سالو باشترە خانم دەنگتان نزم کەنەوە مناڵەکە خەریکە ئەخەوێت. لەیلایە گوڵی پوورێ. خەسرەو بڕۆین ئیتر درەنگە. نازانم کامەیان لەبەر کام. ئەم پانتۆڵە لێ دێت. لەیلایە ئەمە لەبەر کام؟ پانتۆڵێ لەبەر کام کە بەیانی بۆ سەر کار لەبەر بابوو. ئەوەی تر عەیبی چییە؟ ئاخر. ئاغا ماشەڵا ماشەڵا هەموو شتێکت لێ دێت دە بڕۆن ئیتر. ئاخر ئۆتۆی نییە. ئوتو دایکە نا؟ تۆ دایکە نا؟ واتە لەبەر چاوی تۆ پانتۆڵەکەی داکەنێ؟ خانم من چاوم لەو شتانە پڕە دایکە نا. بفەرموو بفەرموو دەرەوە. ئاغا تۆ دایکە نا بە دەقە یەکگرتوویەکەم. دەی بڕۆ دەرەوە دەی فەرموو. تۆ دایکە نا دەی؟ خانم شیرازی. ئاغا بە نوغرە بانگم کە. تۆ بەڕاستی ئینگلیزی ئەزانی؟ بەڵێ. مێردی یەکەمم لە کۆمپانیای نەوت بوو، کاتێ منی بینی یەک دڵ نا سەد دڵ عاشقم بوو، پێی وتم خۆشمەوێی، دوای ئەوە هەر بە ئینگلیزی قسەمان ئەکرد ئیتر. هاوسەری یەکەمتان؟ بەڵێ، من چوار جار هاوسەرگیریم کردووە، خوا لێیان خۆش بێ هەر چواریانم بە خاک سپاردووە، دەزانی؟ چوار جار؟ چوار تا جەمشید. تەرانە؟ تەرانە گوێ لێ بوو وتی چوار تا جەمشید. باشە. باشە نوغرە سەری چوار مێردی بە با داوە. نوغرە؟ بە خاکم سپاردوون ئاغا. ئێسە هەرچی بێ چوار ڕەقەمی من. ئێستا تۆ بۆچی خۆشحاڵی؟ ئەوە چ پێوەندی بە تۆوە هەیە؟ ئەمەیە بزانم کام ئەحمەق وتویانە ژنان شتێکیان نییە بە ناوی کات، سەعات بوو بە نۆ و نیو. ئاغا ئاغا فەرموو، وا ئوتوم کردووە کە خەتی ئوتووەکە کاڵەک لەتە کات. دەست خۆش بێ زەحمەتت کێشاوە. بە خۆشیت بێ گیانەکەم. ئەم شەوت بە خۆشی تێپەڕێت باشە؟ خەسرەو، ئەڵێم ژمارە پێنج نوخرە گیان خراپ لە قوڕگی گیراوە. ئەتەوێ ڕەتی کەین بۆ ئەوەی دەنگی نەیات؟ بە کورتی تەرانە خانە پەرستارێکی وەرگرتووە کە سەری چوار مێردی خواردووە. ئێ مەگەر قارچکیان خواردووە مردوون؟ قارچک بۆچی؟ پیاوێک چوار ژنی هەبووە هەر چواریان مردوون. پێی ئەڵێن چی بووە هەموو ژنەکانی تۆ مردوون واتا نهێنی سەرکەوتنی تۆ چییە؟ نهێنی سەرکەوتن. یەکەم قارچ خوارد و مرد پاشان دۆستەکەی پێی سەیر ئەبێت ئەڵێ ئەی دووەم؟ ئەڵێ دووەمیش قارچی خوارد و مرد ئەڵێ ئەی سێیەم چی؟ ئەڵێ سێیەمیش قارچی خوارد و مرد ئەڵێ چوارەم؟ ئەڵێ چوارەم شەقی خوارد و مرد. بۆچی؟ بۆچی؟ چونکە خوالێخۆشبوو ئامادە نەبوو قارچە بخوا. سەیری ئەو نوکتەیە. ئای خوایە. ئاغا هاوسەرگیری واتە چی؟ هاوسەرگیری واتە چی؟ هاوسەرگیری واتە لە دەستدانی ڕێژەیەکی زۆری خەونە جوانەکانت و بەدەستهێنانی بێئاگایی یەک پاروو. وای خوایە. هاها. ئای خوایە، ئای خوایە. ئاغا هۆکاری سەرەکی تەڵاق چییە؟ هۆکاری سەرەکی تەڵاق چییە؟ ئەمە خۆ پرسیارێکی ئاسانە. هۆکاری سەرەکی تەڵاق چییە؟ ئاغا ئاغا چییە؟ ئاغا چییە؟ هۆکاری سەرەکی تەڵاق هاوسەرگیری ئیتر ئەگەر هاوسەرگیری نەکەی ئەچی تەڵاق وەرەگری. بیستومە ئەتەوێ ببیتە هاوسەری حسام ئاگادار بە قارچکە دەرخوارد نەیە. نیگەران مەبە حەزم لە قارچک نییە یەک خولەک من زۆر مێشک کراوم ئەویش وەکو منە ئێمە پێکەوە خۆشبەخت ئەبین دڵنیای؟ 100%. ئۆ ئۆ بەچپە قسە مەکە تەرانە خانم بەچپە قسە مەکە. خەریک بووم نوکتەم بۆ گێڕایەوە. مەگەر ژنانیش نوکتە ئەگێڕنەوە؟ بەڵام بێزاری مەکەن بێزاری مەکەن بەرز بیڵێ ئەمەش گوێمان لێ بێ. ڕۆژێک ئاغا قەزەنفەر. ناتەرا تۆ نوکتەی خۆش ناگێڕیتەوە من بگێڕمەوە بۆسە ئاغا قەزەنفەر دە ساڵ قسەیەکی ڕامۆش نەکەی پیار وت چەندێک تەعزیە بۆ گری و ئەو بەندەی خودایە ئەڵێت هەر کات دێتەوە یادم کاتی بە خاک سپاردنەکەی چۆن دەست و پێیان کوتا جەرگم ئاگر ئەگرێت بەخوا. من نەمویست ئەوە بگێڕمەوە. ئای خوایە من نەمویست ئەوە من نەمویست ئەوە بگێڕمەوە هەرچی بێت تۆ نوکتەکە خۆش ناگێڕیەوە. ئۆه. ئای خوایە. لە قەسرەوە پرسن کە ژنەکە لە ماڵ نییە چیەکەی؟ ئەڵێ ئیسراحەت ئەڵێن ئەیکەی لە ماڵە ئەڵێ تۆڵە ئەکەمەوە. ئەوە چی ئەڵێ ئای خوایە. بە خەسرەو ئەڵێن چەندێکە قسەت نەکردووە ئەڵێت پێ ساڵ ئەڵێن پاتاڵ پێ ساڵە قسەت نەکردووە نامەوێ قسە بکەم و بمکەنە دەرەوە. ئێستا ڕۆژیش بەشی ناکا شەویش لە خەوا قسە ئەکات ئەوە چییە ئای خوایە ئای خوایە بەخوا وایە ئیتر هەر قسە ئەکات. لە فەرهەنگی تۆیا ترافیکی سوور بەدڵی خۆتە نا ئەتوانی تێی پەڕێنی. لەم کاتەیشەوە کێشە نییە تازە ڕەنگە سوورەکەی کاڵ بووەوە چەند خۆش تێپەڕی. زۆر کە لە خەوا قسە ئەکەم. نوکتەمان نەگێڕایەوە ئیتر. بۆچی بە نوکتەکانی ئەو بێتامی بێتەربێتە ئەونە پێئەکەنیت؟ نوکتەی خۆش هەر لای ئەوە ئیتر. چەنیش بێ سەلیقە بە ژنی حەمیدی وت وای چ دەستاوێ وەک ئەوەی دەستاوی من خراپ بێ وانیە؟ چ پەیوەندی بەوە هەیە خواردنەکەی خۆش بوو. بەوەی تەنیشتت چی وت کە سەیری منێ کرد و پێکەنی؟ کێ؟ ئەو خانمە لە خۆبایی ئەڵێم کە سەت کیلۆ ئاڵتونی کردبوو بە خۆیەوە هەر ئەمبەر و ئەوبەرێ کرد و قسەیەک کرد. وای تەرانە چەند قسەکەی مێشکم چوو کێ کەی؟ کاتی گوڵنەی. تەرانە نازانی کاتێ قسە ناکەی چەند جوانتری؟ واتە بێدەنگ بم ئیتر؟ ساناز تۆی بیر کێ هێنایەوە؟ ساناز کێیە؟ ئەو کچەی کە لێی بەو شێوەی ئاوا لێ کرد و برۆشی ئاوا تاتۆ کردبوو؟ بڵێ خەریکە دێتەوە بیرم دەی؟ ئەو کچەی کە پێکەنی وایە زانی ئەنجیلەنا جولی خۆی زۆر بە شتە زانی. بوو؟ ئا ئەو کچە جوانەکە. کە جوان بوو زیاتر لە مەیموون ئەچوو. هیچ جوان نەبوو بەلای منەوە. شەمپانزی بوو گۆرێلا بوو. بێ خەیاڵ بە تەرانە توڕە مەبە هەستە بڕۆین بخەوین. ئەزانم دڵم بۆ چی ئەسووتێ. لە سەرەتای قسەکانم بەلاتەوە خۆش بوو بەڵام ئێستا مێشکت ئەچێ بۆ کوێ ئەچی دیار نییە. نا نا ناڕوا ئیتر هەستە بڕۆین بخەوین دەی. من خەوم نایە ئەمەوێ دانیشم تۆزێ بۆخۆم کەمێ خەم بخۆم. کەمێ خەم بخۆی باشە بەیانی بیخۆ ئێستا هەستە بخەوین هەستە قوربانت بم هەستە ئەزیزم. تەریقی کردمەوە ئەویش لەبەر چاوی دوژمنی من و ژنی تێگەشتووی پێنجەمی. ژنی تێگەیشتووی شەشەمی. ئێستا ئەو کابرایە ئەگەر نوکتەیەک بۆ بگێڕایتەوە مەدالیای ئەدای پێتان. دکتۆر ئەزانی دڵم بۆ چی ئەسوتێ؟ بۆ چی ئەسوتێ بابە گیان؟ ئەوەی کە شتە خراپەکانی منن بیر ئەمینێت بەس هی خۆی نا نازانم بۆچی. بۆ نمونە؟ سەیرکە. ئۆ ئۆ. ئەوەتا. ماشەڵا سێرکە سێرکە سێرکە. ئاغا بڕۆ دەرەوە جگەرەی بکێشە. بابە ئەوە یاری نییە من بە سەرەنگ ئەڵێم. سەیرکە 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 چی ئەڵێ ئەها گۆڕاوە خەفەت ئەخوا نازانێ چی بکات. پایتەختی بەلجیکا بڕۆکسلە برات پایتەختی چیکە ئەبینن چ مێردێکم هەیە. لەوانەیە بووبێت، لە کوێوە دیارە؟ ئافەرین بۆ نوغرە خانم. ئەخە دکتۆر برات پایتەختی بەلجیکایە. تەنانەت ئەگەر بیوتایە تاران پایتەختی هیندستانە. تۆ مافت نییە هاوسەرەکەت بشکێنیتەوە. مەگەر خۆی کەم کاراکات؟ کاری غەڵەت و خراپی ئەو نابێتە بەهانە بۆ کاری نادروستی تۆ. تەنها ئەوە نییە دکتۆر، من خاڵێکی گۆشتیم هەیە لە پشت گوێمەوەیە لە شێوەی بۆقایە، لە لای دۆست و ئاشنا تەرانە ئاڵێت خەسرەو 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 بۆقەکەت پیشان بدە بۆقەکەت پیشان بدە دەی بۆق بۆقی چی کاکە؟ ئاخر زۆر پێکەنیناویە بیری لێ بکەرەوە پیشانی دکتۆری بدە. نا ئەسڵەن پێکەنیناوی نییە. تۆ ئەبێت ئاگاداری لایەنی هەستیار و شکێنەری هاوسەرتان بن ئەوە شتێکی زۆر زۆر گرنگە بۆ ئێوە. بە خراپی بیدەی و بە ڕوویە ئاخر ئەوە چۆن دەبێت ها؟ هەروەها مناڵانەش باگم ئەکات. لەبەر ئەوەی کەوایت. بۆچی؟ چونکە ئەمەوێت هەموو ڕۆژێک بچم بۆ لای دایکم، ژنێکی تەنیا و بێ تاقەتە. هاهاهاها یەکێ دایکی تۆ خەمبار، یەکێ خیام نیشابووری. دوای ئەویش خواجە حافز شیرازی. چ کێشەیەکی تیایە گەر بێت و سەر لە دایکی بدات؟ کێشە نییە، بەڵام هەموو وردەکاری کار و بەرنامەکانی من بۆ دایکی باسەکە دکتۆر. ئێ باشە دایکمە. ژیانی ئێوە دوونەفەر هیچ پەیوەندیی بە دایکتەوە نییە. بابەتێکی ژیانە و تەنانەت ڕازی هاوسەری ئێوەیە. تۆ مافت نییە بێ مۆڵەت هاوسەرەکەتان ڕستەیەکیش بە کەسێک بڵێن. ئەی من دەردی دڵم لای کێ بکەم؟ بە ڕاوێژکارێک، دەردەدڵێک تەنها بابەتەکان پەناهەند دەکات و وە لە شوێنێکی تر زمانێکی تر بە شێوەیەکی خراپتر دەرئەکەوێتەوە، ئاگادار بە ها. لە کۆتاییا با تێبگەم من مافم هەیە سەر لە دایکم بدەم یان نا؟ حەتمەن مافت هەیە، بەڵام بۆچی ئەیشاریتەوە؟ سڵاو تەرانە من هاتمەوە. نوقرە خانم لە کوێیە؟ ئەیبینم لات گرنگە. بۆچی نا، ئێستا یەکێک لەم ماڵە لە بیری ئێمەیایە. پشووی وەرگرتووە. لە کوێ بووی؟ کراسەکە نەسوتێنی. پرسیم لە کوێ بووی؟ لە ئیش بووم. ئەزانم لە ئیش بووی. دوای ئیش لە کوێ بووی؟ لە کوێ بووم؟ لە ڕێگا بووم. ئەزانم لە ڕێگا بووی. دوای ئەوە چی بوو؟ هیچ، ترافیک بوو. ئەزانم ترافیک بوو. دوای ترافیک؟ سەیارەکەم لە گەرا. ئەزانم، پێش ئەوە. نێوان ڕاگرتنی سەیارەکە و ترافیک. تۆ کە ئەتزانی بە دوای چییەوەیە، بۆچی کە دێیتە ماڵەوە بە ڕوونی ناڵێی سەرێک لە دایکم داوە و تەواو؟ جیاوازی نییە چی بڵێم چی نەیڵێم، تەرانە بیانوو ئەگرێ. بەم شێوەیە تۆ ئەبێت خواستەکانت بڵێیت. ئەمەوێت بڕۆم بۆ لای دایکم، ئەمەوێت بخەوم، ئەمشەو ئەمەوێت لەگەڵ هاوڕێکانم بم. خۆی ئەبێت تێبگا ئیتر. ئەگەر تێگەیشتبایە هاوسەرگیری لەگەڵ تۆ نەدەئەکرد. گاڵتەم کرد، گاڵتەم کرد. ئاخر کاتێک ئەیڵێم بۆ نمونە ئەڵێم ئەڕۆم بۆ لای هاوڕێکانم ئەڵێت باشە ئەڕۆم و کەمێک پێئەکەنم تا دێمە ماڵەوە سلام من هاتمەوە. سەلام دڵخۆشی. ئەرێ ئێمە ڕۆیشتین لەگەڵ کوڕەکانە بۆڵینمان کرد. خۆش تێپەڕی؟ ئەرێ بابە مردم لە دەست حەسام. بۆچی نا بە منی بەدبەخت بڵێ لە بەیانەوە بەدەست ئەم مناڵە باوکم دەرهاتووە. ئەتەوێ ئیتر نەڕۆم؟ نا، بۆچی نەڕۆی؟ لە کۆتایی بە یەکێ بەم مناڵ و ئیشەکانی ناوماڵ ڕابگات. یەکێکیش لەگەڵ هاوڕێکانی یاری بۆڵین بکات و دڵخۆش بێت. هەفتەی دواتر ناڕەحەت ڕۆیشتم کە بێتاقەت نەبێ. سەلام. چییە خۆشحاڵ نیت گەڕایتەوە ماڵەوە؟ وتم سەلام. بیستم، سەلام. نەکا کە ئێمەت بینی بێتاقەت بووی. بۆچی نەگەڕایتەوە بۆ هەمان ئەو شوێنەی کە لێوەی هاتی و دڵخۆش بووی؟ ئیتر واز بێنە تەرانە. واز ئەهێنم. تەرانە گیان. گیان؟ ئەڵێم کتێبەکە دانێ بڕۆین بخەوین. چی بوو؟ ئارام بوویت؟ مەزڵوم بوویت؟ نەخشەت چییە؟ نەخشە؟ نەخشەیەکم نییە. ئەڵێم کتێبەکە دانێ بڕۆین بخەوین. ماندووی. باشە دای ئەنێم بەڵام ئەبێت تەکلیفم لەم ژیانە ڕوون بکەمەوە. ئێستا لەم کاتی شەوە ئەتەوێت تەکلیفت ڕوون کەیتەوە؟ باشە بڕۆین بخەوین سبەی بەیانی تەکلیفت ڕوون کەرەوە ها؟ دکتۆر ئارەزووی دڵم بوو جارێک بڕۆمە ماڵەوە تەرانە بۆڵە بۆڵ نەکات. هەوڵم دا بەڵام بێ وەڵام بوو. کەی؟ کاتی گوڵنەی. سەلام. سەلام. لە کوێ زانی من هاتمەوە؟ بە دەنگی پێتە. ئەگەر دەنگی پێی دراوسێکان بوایە چی؟ دەنگی پێی دراوسێکان دڵم نالەرزێنێ. بەڵام کە دەنگی پێی تۆ دێت دڵم دەست ئەکا بە تەپ تەپ کردن. ئەو کات ئەزانم کە تۆ لەبەر دەرگای. لەبەر دەرگام. ئەها بەڵێ. لەبیرتە؟ چی؟ ئاهەنگەکەی خۆمانە ئیتر. ها ئاهەنگەکەی خۆمان. چی هەیە ئەمڕۆ؟ هیچ. مەگەر تۆ لەگەڵ هاوڕێکانم مۆعیدت نییە؟ با هاتوومەتەوە جلەکانم بگۆڕم. کەواتە بجوڵێ، ئاوێکیش بکە بە خۆتا. ئەزانی من حەزم لە مێردی بێ بەڵێن نییە. نەخشە چییە؟ نەخشە؟ بەڵێ، ئاخر پێداگرییەکی بڕۆم. تا چەند سەعاتێک لەگەڵ هاوڕێکانت بیت و پێ بکەنی خۆشحاڵە بیت منیش وێنەی جاوید ئەکەمە فەیسبووکەوە. ئۆ نا تۆ شتێکت هەیە. بۆچی؟ ئاخر جاویدت بە جاوید بانگ کرد. لەبەر ئەوەی ویستم خۆشحاڵت بکەم خۆشحاڵ نەبووی؟ خۆشحاڵ یان قەربووکردنەوەی هەڵەکەی دوێنێتە؟ دوێنێ فەرامۆش کە. بیر لەمڕۆ بکەرەوە گیانەکەم بڕۆ خۆت ئامادە بکە. ئەلۆ حسام گیان سەلام من هەفتەیەکی تر دێم بەڵێ ئەم هەفتەیە کەمێک ماندووم قوربانتم قوربانتم خوا حافز. کەواتە ئەمشەو لە ماڵی من بڕۆم جاوید بخەمە جێگاکەی بە یادی ڕۆژانی پێشووتر ڕابوێرین بەیەکەوە لەگەڵ یەک نانێک بخۆین. نا تۆ ڕاتووی بڵێ ژیانی هاوبەش. بەیبی گیان ئەمەوێ لەمڕۆ گۆڕانکاری بکەم. نا تەرانە مەگۆڕێ گیانەکەم ئەو کاتە ناتناسمەوە تۆ بەو شێوەیەی کە خراپی باشی. باشە ڕاناتوە بەیبی ترساوە. ڕاستی بەگومان بووم ئاخر تازە یەک ڕۆژ بەسەر ڕۆیشتنی خفەتباری ژمارە سێنزە تێپەڕ. ژمارە 13 واتە نغرۆ خانم. نوغرە نەبوو ئاڵتون بوو بۆ خۆی گەوهەرێک بوو. لە ڕاستیا ئەو ژنە وەکو ژمارەیەکی شوم بوو. شوم نەبوو میهرەبان بوو. باوەڕی خورافی لە خانمێکی خوێنەوارەوە. نوغرە لە کوێ خەسرەوەکەتیان کوشت؟ گوڵم گوڵم بخەوە گوڵم دەی بخەوە. نوغرە خانم. بەڵێ خانم. خواردنمان هەیە؟ وەڵا خانم من فریا نەکەوتم خواردن ئامادە کەم. بۆچی؟ بەڵێ؟ بۆچی؟ خانم وازانی من هەش پێم؟ کە دەستێکم جلەکانی ئاغا ئوتوو بکات و دەستێکیشم منداڵ بەخێو کات، دەستێکم گسک دا، دەستێکم خۆڵ بڕێژێ، من فرێ چێ و چێ کەوم ها؟ وای مێشکم چوو، هەناسەت توند نەبوو؟ گوڵم بخەوە گوڵم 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 بخەوە. ئای خانم بۆستە خانم بۆستە ئەوە چیەکەی تۆ؟ ئەوە بۆ نانی ئێوارەی ئاغا دروستم کردووە. دانەیەکی تر لە سەلاجەکەدا هەیە. نا ئەوە بدە بە من ئەوە بۆ سبەی ئێوارەیە. نوغرە خانم من نەخۆشم ئەو ئەتوانێت لە ڕێستۆران هەرچی بێ بیخوات. تۆ بدە بە من واتە ئەڵێی بڕوا fast food بخوات؟ پێت ناخۆش نەبێت پێت ناخۆش نەبێت تەنها ئاغا خواردنی دەستی منی پێ خۆشە خۆتان دەزانن ئیتر. خۆیان غەڵەتیان کرد. ئەوە نابێ ئەوە نابێ خانم خانم بەریدە بەریدە ئەوە چیەکەیت؟ خانم بەریدە تکایە. ئای ئەوە چیەکەی تۆ ها؟ وای مەگەر تۆ نەخۆش نیت؟ چەند وزەت زۆرە چۆن نەتوانی ئەوە هەڵوێسەنی کێشمەکێشم لەگەڵەکەیت. ئۆی ماشەڵڵا ئەمە نەخۆشە نەخۆش نەبێت چیە کات هەرچی باشە بۆ ئاغای دانێ هەڵبەتە گەورەی ماڵەکەشمانە چۆن دەبێ ئەو نەیخوات. گەورە؟ بەڵێ. باشە گەورەی ماڵ پیاوە مەگەر نا دکتۆر؟ هەڵبەتە کە نا. مەبەستی تۆ بەڕێوبەری ماڵە کە ئەکرێ ژن یا پیاو بێت. جیاوازی چییە؟ جیاوازی هەیە. گەورەبوون لە ڕێی زۆر بڵێیەوەیەوە و بەڵام بەڕێوەبردن. من زۆر بڵێم؟ باڵێ. ئەوەنە کە پیرێژنێکی بێچارە لە ماڵ کردە دەرەوە، ژنێک کە هیچ پشت و پەنایەکی نەبوو، ئاخر چۆن دڵت هات؟ ئای خەسرەو بەسە مەیکە فلیمی هیندی. هندی بوو؟ زۆر. ئاخر ئیتر شووری لێ هەڵکێشابوو. ئەو ڕۆژە خەسرەو ئەچوو بۆ ئیش. گیانەکەم، جوانکیلەکەم، بابە دەیەوێ بڕوا بۆ سەر کارەکەی، دەی با تۆ بە پێکەنینەوە ببینێت. خودا حافیز. خوات لەگەڵ. خوا لەگەڵ، خوا لەگەڵ بێت. خوا بتپارێزێ. وای، خواردنەکەیان بیر چوو. خواردنەکەمان بیر چوو بیدەینێ. بۆچی لە ڕێگاکە وەستاوی؟ لاچۆ با بیدەمێ، دەی تکا لێ دەکەم. ئاغا ئاغا بوەستە بوەستە خواردنەکە لەبیر چوو ئەوە شیرینیە ئەوەش زەڵاتەیە باشە فەرموو نۆشگیانە بێت ئەی بۆستە بۆستە ئەوەش میوە میوە لە ئۆتۆمبیلەکەتا بخۆ باشە هەتا دەگەیتە ئەوێ زۆر سپاس دەکەم بۆستە جەمشیدی ئازیز خواحافیزی لە باوکی خۆی نەکردووە دەی با خواحافیزی لێ بکات دواتر دەتبینمەوە دەی خودا حافیز. بە. جۆرێک کە ئەو خانمی ماڵە، مناڵەکەشی خۆیەتی، ئەویش هاوسەریەتی، منیش کارەکەری بێزارکەری ماڵم ئیتر. واتا تۆ حەسوودیت بەو خانمە 70 ساڵیە بردووە ها؟ 76 ساڵ. لەبەر چاوی من 20 ساڵ. ئاغا شەربەتەکەتان. ئاغا هێلکە و ڕوونەکەتان. ئاغا چاکەتەکەتان. ئاغا کتێبەکەتان. ماشەڵڵا ماشەڵڵا چاوی خوات لێ بێ ئیشەڵڵا. منتان بیر چوو. کەس چاو لە تۆ نادات بەس ماشەڵڵا لە مێردەکەت شانستان هەیە. بەڕاستی حەسوودیت پێ برد؟ باڵێ. چەند سەیرە دان پێدانانن دڵڕەقی حەسوودی بێ ڕەحم. ئەرێ حەسوودم زۆرش دڵڕەق و بێ ڕەحمم. ئەسڵەن ئیتر پێویستمان بەو نەبوو، مناڵەکەی ترە چووە دایەنگا. کێ فەرمانی گۆڕینی نەخشەکەی داوە؟ ئەندازیار قازی. چێشتخانەکە ڕووناکی تیا نییە. تێڵێن ژن دڵی خانەوادەیە، دڵی خانەوادە لە تاریکیا بتەقێ؟ ببورە خانم، ئەندازیار تۆ فێمەنیستی؟ ناخێر، مرۆڤم. ئینسانە. بەڵێ فەرموو. ئەلو سەلام خانم، عەسرتان باش. لە باخچەی ساوایانەوە پەیوەندیەکەم ئێستا کاژمێر چوارە. من پاسەوانی باخچەی ساوایانم نایەیت ئاغا جاوید بەریتەوە؟ سامی، تکایە چێشتخانەکە بخەنە شوێنی خۆی. چی بکەم؟ ئاخر؟ ئاخر نییە. بەڵێ؟ لەگەڵ تۆم نییە، ئەرک ئەگەیشی پەیوەندی بکەی بە باوکیەوە، من کەمێک گرفتارم لەسەر ئیشم. سوپاس. ئەندازیار لە کوێیە؟ لە ئۆفیسەکەیانن. ئێستا پەیوەندیەکەم بە باوکتەوە. بەڵێ بەڕێزم ئەوەی دەیبینن لێرە ئێمە چەندەها جۆری بۆیەمان هەیە هەرێکە و ڕەنگێکە و جۆرەها کوالێتیمان هەیە کوالێتی زۆر باشمان هەیە کوالێتی ناوەڕاستیشمان هەیە کوالێتی خراپیشمان هەیە بێگومان. کوالێتی کارەکانی ئێمە لە ئاستی بازاڕ. بەڵێ هەروەکو باسمان کرد ئێمە بۆیەکان لێرە بە کوالێتیی زۆر باش دەفرۆشین دەیدەینە مشتەریەکانمان تاوەکو لێمان ڕازی بن ئەلو ئەلو سلام علیکم. من لە باخچەی ئاغاسامەوە پەیوەندی ئەکەم. جاوید بفەرموو. بیرم چوو ئاغا ئەگەر ئەکرێ پەیوەندی بە دایکیەوە بکە. ناکرێ خۆتان پەیوەندی پێوە بکەن؟ ئەگەر ئەکرێ تۆ پەیوەندی پێوە بکە. لە جۆری کارەکانی ئێمە. ئەها ئاخر پەیوەندیم کرد وتیان تۆ بێیت بە شوێنیە. نا ئاخر من لە دەرەوەی شارم بە زۆری پێ ئەچێ تا دێم. باشە خودا حافیز. وە هیواداریشم دوای بەکارهێنانی کەلوپەلەکانی ئێمە ئەوا زۆر بەدڵتان بێت. ئەمانە چین بابە؟ جاوید گیان کەمێک لێرە بە. زۆر باشە سام من ئەمەوێت بڕۆمە نەخۆشخانە ژنەکەم دوگیانە ژمارەی دایک و باوکتم لایە پەیوەندیان پێوەکەم یەکێکیان دێت ئەتبات خۆ ناترسی؟ پیاو لە بەیانیەوە چێ بۆ ئیش تا شەو ژن ئەبێت بمێنێتەوە. پیاو ئیتر نایەتە ماڵەوە؟ بەڵێ. سڵاو بەخێر بێی ببورە کارەکەم زۆر درێژەی کێشا تۆ باشی؟ چیە خۆیتەوە؟ جوان بوو. چەند باشە ڕاست دەکەیت. سامی لەکوێیە؟ منەت مەکە ئاشنابمەوە. ئەڵێم سامی کوا؟ من نازانم مەگەر لەگەڵ تۆ نەبوو؟ گاڵتە مەکە. گاڵتەی چییە؟ مەگەر تۆ لە دایەنگا نەتێنایەوە؟ باوەڕ ناکەم. بڕیارمان دابوو من بەیانی بیبەم و خەسرەو ئێوارێ بیهێنێتەوە. باشە من گرفتاری پڕۆژەیەکی گەورە بووم. من لە کوێ بمزانیایە؟ هەستی دایکایەتیشت نییە؟ چ پەیوەندی بەوە هەیە؟ تکایە تەواوی کەن. گرینگ نییە ئێوە بڕیاری چیتان داوە بەیەکەوە. کاتێک باسی منداڵ دێتە بابەتەکەوە هەردووکتان بەرپرسیارێتی سەتاسەدتان هەیە. کە زانیتان مناڵەکەتان لە باخچەکە ماوەتەوە، ئەبوایە تەلەفۆنتان بۆ بکردایە دڵنیاتان بکرداوە کە لە ڕێگان بۆ ئەوێ و ئەچن دەیهێننەوە. قبوڵمە من هەڵەم کرد. بەڵام بەم شێوەیە نابێ. خەسرەو لە هیچ کارێکا بەرپرسیارێتی هەڵناگرێت. دە خۆی خەریکی ئیشەکە هەردووکمان فەرامۆش ئەکات. من چی بکەم؟ چەند ماندوو. چی؟ کاریگەری چییە گەر نەچمە سەر کار؟ دیسان دەستی پێکردەوە. مەگەر ئەوانیش نەکەن؟ نا، خۆیان ئەدەن بە با. ئەگەر کار نەکەم چی ئەبێت؟ مەگەر کەس قەدری کارکردنی من ئەزانێ؟ هەسە خۆت بێتام مەکە. ئای خۆزگە مردم. ئێستا تا ئەو کاتە؟ ئەسڵەن دڵم ئەیەوێت ئەمڕۆ وەکو مرۆڤە پارەدارەکان بژیم، تەمەڵانە پاڵ بدەمەوە پشوو بدەم. مرۆڤە پارەدارەکان ئەگەر تەمەڵیان بکردایە و پشوویان بدایە، مردبوون و پارەدار نابوون. تەرەنە ئەڵێم تۆش وەرە بخەوە. ئای گیانەکەم، ئای وای وای وای، ئای گیانی من، وەرە. هەستە کوڕم درەنگە بێت. چ کارت پێیەتی ئەیەوێت لای باوکی بێت؟ وە تەمەڵانە وەکو پارەدارەکان پاڵ بداتەوە؟ هەڵەسییە. دڵم ئێشێ. ئەوە کێشەی خۆتانە. ئای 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 ئەوە چیەکەی تەرانە وەڵا کە تەرانە ئای ئای تەرانە ئای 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 تەرانە. دەی هەسایە بکە بە خۆتا. ئەسڵەن من ئەمڕۆ نامەوێ بچمە حەمام مەگەر من مراویم؟ کاتێ ملیۆنان کەس ئاویان نییە بیخۆن بۆچی من ئاو بەفیڕۆ بدەم؟ تۆ چی ئەڵێی کوڕەکەمە؟ بەخوا ئافەرین. ئەسڵەن نامەوێ ئەمڕۆ مەوادی کیمیایی بدەم لە گیانم. با پێستم ئیسراحەت کات. گوناحە بەخوا. ئەها گوناحە؟ ئەسڵەن مەگەر بۆنی سروشی گیانم چیەتی؟ بۆنی سروشیت خەریکە ئەمخنکێنێت. نەوەڵڵا بۆنی گوڵی لێیەت. من تیاماوم مرۆڤ یان شتێکی تر. شتێکی تر. کارێکی وا مەکە کە هەر ئێستا بڕۆم و سەتڵێک ئاو بهێنم شتێکی تر بشۆم ها دەی هەستە خێرا. ئۆیۆیۆیۆیۆی وەرە وەرە. مناڵی بێچارە چ مامۆستایانێکی هەیە؟ دەربارەی تەرانە ڕاستە بەڵام من چیمە؟ چیتان نییە؟ ڕەنگە مناڵەکان گوێ لە قسەکانی گەورەکان نەگرن بەڵام بە باشی ئێوە هەرچەند ئەتانەوێت لە لای مناڵەکانتان دانیشن دەربارەی وەرزش و کار و چەند شتێکی تر قسە بکەن بەیەکەوە بەڵام کاتێک کتێبێک نەبینێت بەدەستانەوە کاتێک ئێوە بە کەسانێکی ڕێکوپێک نەبینێت ئیدی وەک ئەوە وایە هیچ شتێک فێر نەبووبێت. تازە کە ئەچێتە دەرەوە خۆی جوان ئەگۆڕێ بۆنی خۆش لە خۆیەدا بەڵام کە یەتە ماڵەوە بە تیشێرتێکی کۆنەوە دائەنیشێت. چی؟ کە لەسەر کار و میوانی ئەیبینم لەبەر چاوم زۆر جوان و ڕێک و پێکە بەڵام کە یەتە ماڵەوە بە خۆم ئەڵێم وای ئەمە مێردی منە بەو شێوەیە؟ تۆ خۆت غەریبە نیت. ئەگەر لە ماڵدا هاودڵی هەبێت تۆ بە هەموو شێوەیەک من جوان و. ڕێک و پێک ئەبینم، هەڵبەتە پاک وەکوو دەستەیەک گوڵ. باشە ماڵی خۆم ئەمەوێ ئیسراحەت بە نرخی ئەوەی خانمەکەت تۆی لەبەر چاو بکەوێت. قسەی سەیر ئەکەی ها. تۆ بۆچی ئەگەر ئەڕۆیتە میوانی یان ئیش جوان خۆت ئەگۆڕیت و بۆن لە خۆت ئەدەیت و. باشە هەموو هەر وا ئەکەن لە ڕووی ڕێز و ئەدەبەوە. واتە ئەوان لە خانمەکەت گرنگترن؟ نا. ئەبێت وەکو میوانێکی بەڕێز لەگەڵ هاوسەرەکانتان هەڵسوکەوت بکەن. ئای بابە من ویستم یەک ڕۆژ تەماڵی کام. یەک ڕۆژ؟ هەڵبەتە ڕۆژێک یان دوو ڕۆژ کێشە نییە ئەوە، بەڵام ئاغای خەسرەو ئەبێت یادمان بێت ژیان جادەیەکی لێژە و تەنها بە کار و کۆشش و ڕێکوپێکی دەکرێت بگەینە سەرەوە و بە تایبەتی کاتێک کوڕە بچوکەکەمان خەریکە سەیرمان دەکات. ئەبێ خەسرەو کاتێک ببینیت کە بۆ نموونە کوڕەکەمان ئەبەینە دەرەوە کە تێبگەیت و ئەو کاتە ببینی لەو جادە لێژە ئەبێ من چۆن بڕۆم. پەنجە دەربێنە تەواو بوو؟ هێشتا تەواو نەبووە. ساردەمەنیەکەت بخۆ. من ئەم ساردەمەنیەم ناوێت من ئەوەی ترمەوێت. نۆشتان بێ. نایەوێت ئەوانە گەورەن. ئاغا. بەڵێ خانم. ئەتوانی دانەیەک لەوە بێنیت لەو ساردەمەنیە؟ ئەی ڕێژێ بە جلەکانی. بیڕژێ بڕیار نیە تۆ بیشۆی. کارێکی باشت کرد. پەلە مەکە ئەم داستانە بەردەوامی هەیە. ئاغا لە کوێی؟ داوای لێبوردن ئەکەم. خەڵک کار و ژیانی هەیە کاکە. بێنە دەی. دەی بخۆ بخۆ گیانەکەم دەی. سامی گیان کوڕم پەلە مەکە. ئوف. خێراکە جاوید خێراکە بیخۆ کوڕم زوو کە بیخۆ دەی. سامی گیان کوڕم پەلە مەکە. تەرانە کار و ژیارمان هەیە ها. ئەونە هاوار مەکە. خێراکە جاوید جێیە نەکەم ئەوها مەیخۆ ئیتر. هاوار مەکە. درەنگ ئەکەوم خێراکە جاوید دەی بیخۆ ئیتر ئامووی ڕژ بە جلەکانەوە سیرکە سیرکە. ئەها سەیرکە. مەگە برا نەبوو تۆ بیشۆیت؟ بێخۆ ئیتر. پەلەی لێ مەکە. هەمووی دڕشت. خۆم ئەیشۆم. عەجەب مناڵێکت پەروەردە کردووە چی بڵێم لەسەر پەروەردەکەت. عەجەب مرۆڤێکی تۆ. بفەرموو کۆی کەرەوە دەی. چی ئەکەی؟ بفەرموو مناڵەکەت وەرگرەوە. بەڕاستی باوەڕ ناکەم من. باشە بۆچی؟ دەبوایە بە کار و ژیان ڕابگەیشتمایە. مەگەر کات بەسەربردن لەگەڵ مناڵەکەت ژیان نەبوو؟ ئەها غای خەسرەو. لە دنیای ئەمڕۆ مناڵەکان وابەستەی ئێمەن و پشتمان پێ ئەبەستن و ئێمەش خزمەتکاری ئەوانین. تۆ لە کوێ ئەتوانی دایک و باوکی بەو شیرنیە پەیا بکەیت و خزمەتیان بکەیت ها؟ وە خۆشی لە سەیرکردنیان ببینی. هەم نۆکەری دایکت و هەم باوکت و هەم خزمەتکاری مناڵ، پێکەنیناویە وەڵا. چ شتێک پێکەنیناویە؟ بەڕاستی کە خزمەتیان کردووی ئەبێ خزمەتیان بکەی پێ مەکەنە. بەسەرچاو، پێ ناکەنم. هاوڕان بچینە شوێنێکی تر ئاسوودەتر قسە بکەین؟ بفەرموو. سەیرکە ئاغا خسرەو، زمانی دایک و باوکی تۆ هەتا پێش ئەوانیش خانەوادەی بە شێوەی ئەمڕۆ بوونی نەبوو. دروستکردنی خانەوادە بە مانای ڕێزگرتن بووە لە گەورەکان. بەڵام ئەمڕۆ بە هاوکاری گەشەی زانستی و فەرهەنگی و ڕەوشتی خانەوادە شێوەی سەردەمی ئەمڕۆی وەرگرتووە کە ئەمە زۆر زۆر گرنگە. لە ڕاستیدا چ شتێک لەوە جوانترە کە تۆ دانیشی سەیری مناڵەکەی خۆت بکەی کە بەشێکە لە خۆت، کە بەشێکە لە خۆت، کە دەوری دەمی ساردەمەنیە و چێژی لێ ئەبینی ها؟ پێم بڵێ ئەتەوێ بۆ کوێ بڕۆیت و لەوێ باشتر چیت ئەوێ بەدەستی بێنی؟ بە شێوەیەکی گشتی ئێویست بڕوا ڕکابەرەکانی لە مەیدانێک بێدار کاتەوە. ئەمە پێویستی کاری منە. ئەم پیشەیە لە بنەڕەتدا کێبڕکێیە. بە چ نرخێک؟ بە نرخی لەیادکردنی کوڕەکەت؟ ئای گیانەکەم گیان. تەرانە لە بیرم نەبوو. تا نیو سەعات پێشتر لە کۆبوونەوەیا بووم با بچم لە دڵی دەربێنم. خەوی مەزڕێنە. خەوتووە؟ ئۆف. کارەکەم درێژەی کێشا. بەیانی قەرەبووی ئەکەمەوە. چۆن؟ پێی ئەڵێی بەیانی لەدایک ببێت؟ نا، ئەو دیاریەی کە ئەیەوێت بۆی ئەکڕم، ئەو پلەیستەیشنە تازەکان. پێویست ناکا، خۆم کڕیم. لە بەرامبەردا کێبڕکێیەکم بردەوە. ئەمە بۆ داهاتوومان باشە، بۆ داهاتووی جاوید. شەو لەسەر قەنەفەکە بخەوە. نا، تەرانە وا مەکە. لانی کە پشتیەکەی خۆم دەرێ. من کەوتم مناڵم ناوێ بەخوا. نەبوو ئاغای خەسرەو. تەنانەت ئەگەر بە ناچاری بوویتە خاوەنی مناڵ، بەهەرحاڵ هەڵبژاردنی تۆ بووە. حوزر و بەهانەت نییە بۆ ئاگادار نەبوونی لێی. ئێستا پێم بڵێ لە بەرامبەر ئەو شتەی ئەو شەوە لە دەستت چوو چی بوو بەدەستت هێنا ها؟ پڕۆژەیەکی گەورە و پڕ پارە، سەرکەوتنێکی گەورە. سەرکەوتن بوو؟ بۆ هەموومان، کە جاوید ئایندەی باشتر بێت. واتا پێویستی مادی، پێویستی دەروونی چی؟ ئایا ئەو ئایندەیە ئەوەندە باش بوو کە ئەتوانێ ئەو زەبرە ڕۆحیانەی کە لە منداڵەکەی داویەتی قەرەبوو بکەیتەوە ها؟ زەبرێک کە هەندەی کات بەسەر تەواوی ژیانمانەوە کاریگەری جێدەهێڵێت. سەیرێکی خۆتان بکەن. کەواتە بفەرموون با واز لە مشتێ بێین و سەیری ساردەمەنی خواردنی مناڵەکەمان کەین. نا هاوسەنگی ڕاگرن. ڕێک خەریکم ئەو کارە ئەکەم. دنیا دنیای کێبڕکێیە گەر مرۆڤ ئاگای لێ نەبێ. ئەگەر مرۆڤ ئاگای لێ نەبێت. کێبڕکێ لەگەڵ کێ و بۆچی؟ من بڕیاردەر نیم تاوەکو بزانم. بڕیار هەموو ڕۆژێک بۆ گەیشتن بە سەرکەوتن ڕیکۆردێکی خۆم بشکێنم. باوکێکی باشتر بم، هاوسەرێکی باشتر بم. ئەگەر بڕیار بێت من ڕیکۆردی تۆ بشکێنم، شکست دەهێنم کاکە. هەست بە بەدبەختی ئەکەم. بە تەواوەتی هەمان ئەو هەستەیە کە خەسرەو هەمیشە هەیەتی. تەرانە ئیتر ئەتوو ئەم قسانە مەکە. نا ئیتر تۆ هەمیشە خەریکی چاودێریت، فڵان کەس کارگەیەکی گەورەی کڕیوە، بەهمەنی مناڵێکی گەورەی کڕیوە، عەلی بۆتە هاوڵاتی کەنەدا، بۆچی من نەبم؟ ئەگەر فلان کەس ماڵێکی گەورەتری کڕیوە، تۆش بیکڕە، دیسان هەست بە خۆشبەختی ناکەی بڕوا بکە. بۆچی؟ چونکە ماڵی گەورەتریش هەیە کە دەبێت بیکڕیت. ماڵێک بە بەڵایەک کە بەسەر دەروونی ژن و مناڵەکانتان هێناوە، ڕەنگە هیچ کات خۆشحاڵی و خۆشبەختی تێدا بەدی نەکەیت. دکتۆر، من بە تەواوەتی لە ژێر کاریگەری تۆدا بڕیارم دا. باشترە بگەڕێینە ماڵەوە تا من هەڵەکانم ڕاست کەمەوە. چی؟ هەستە، هەستە تا جانتاکانیان نەناردووە بڕۆین. پێویستی پێمانە؟ ئەبینی تەنها ئەوێ من ئازار بدات. ئاغای خەسرەو دانیشە. ئەگەر بە دوای بەهانەدا ئەگەڕێی ئەم گەشتە هەڵوەشێنیتەوە من هیچ قسەیەکم نییە بەڵام ئەم گەشتە شتێکی باشە کە بتوانی ڕاهێنانی بکەیت. ڕاهێنانی چی؟ ڕاهێنانی ئەوەی کە لەگەڵ خۆتدا بگەیتە ئەنجام، لە دەروونی خۆتدا شادی و خۆشحاڵییەک بدۆزیتەوە کە بتوانیت بەوانی دیکەش ببەخشی. نیگەرانی مەبە دکتۆر، مەشغوڵە، هەمیشە خەریکی دۆزینەوەی شادی و خۆشحاڵییە بۆ خۆی. سەیرکە بابە گیان، سپیەکان تۆ و شین و سوورەکان من، باشە گیانەکەم؟ ئاوەتە دەی. بابای بینی؟ چی ببینم ئەزیزم خەریکی یاریکردنم نابێ سەیری بکەم ئای خوایە مارسیلۆ تۆپەکەی جێهێشت ئای دەی مارسیلۆ دە گیانەکەم ئەیبینم ئازیزم تەواو دەی ئەیبینم ئەیبینم گیانەکەم سێرکە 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 چیەکە ئاو میسیا چێتە پێشەوە ئەنێستای لێ ئەنا پیپی پیپی تۆپەکەی وەرگرت دە پیپی تۆپەکەی وەرگرت ئێواش ئەگەڕێتە دواوە دووبارە میسی چۆ خەتی جەزا ئای بابا چووە دەرەوە بابا سەیرێکەم ئەیبینم ئەزیزم ئەیبینم دوای ئەیبینم ئەزیزم ئەیبینم قوربانت بم دەی دەی گیانەکەم ئەیبینم مەدریدەکان کۆنتڕۆڵی یاریەکەیان کردووە ئەها میسی یەکەمی تێپەڕان دووەمیش ئۆ سێمیش گۆڵ گۆڵ. ئەو کاتەی ئەو مناڵەی لە خەو ڕاپەڕی تۆ بووی ها؟ من تا باوکم زیندوو بوو جورئەتم نەکرد لەبەردەمیا پێ ڕابکێشم چ بگات بەوەی یاری بەو بکەم. مەبەستی منیش هەر ئەوە بوو. یاری نەکردووە و ئێستا خەریکە قەرەبووی ئەکاتەوە. نا بابە گیان ئەوە چیە سورە کچانەیە. حەقت چیە باوکە من وا هەست دەکەم کە کچم. یانی چی وا هەست کەم تۆ کچی جاوی گیان. نا من ئەوەم ئەوێ تۆ پێی بڵێ. باشە مناڵەکە نا بابە مناڵ عەقڵی پێ ناشکێ. ئەگەر تۆ تەوێ سەرکەوی من ئەمەوێ سەرکەوم. سەیری ئەو بکە چەند جوانە کوڕان نشا. سەیرکە سامی حەزی لەوەیە. سەیرکە گیانەکەم ئەوە نابێت عەقڵی پێ نایشکێ ئەوە بێنە دەی. ئەمە. بەڵێ من حەزم لەوەیە. من کەی بەڵێنم داوە. من ئەوەیان بێ باوکە. دەبێن بێن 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 گیانەکەم تەواو ئەها. چیەکەی ئەیشکێنی ئەوە بۆ مناڵە. نا گیانەکەم گەورە بێت ببینە ئەها. چەند لێیان دێت خانم؟ من ئەم ڕۆژانە شتی وا زۆر زۆر ئەبینم. ئەتەوێت بوکەڵەیەکیش بۆ تۆ بێنم؟ کەواتە سەیارەکەت بۆ خۆت ویست ها؟ زۆریش پێی خۆش بوو. دکتۆر ئەوە باشتر بوو. چ پەیوەندیەکی بە تۆوە هەبوو؟ تۆ مافت نیە لە جێی مناڵەکەت بڕیار بدەی. لەوەش گرنگتر مافت نیە فەرمان بکەیت کە ئەبێت حەزی لە چی بێت کە ئەوە شتێکی زۆر گرنگە بۆ خۆی. تۆ فەرماندەی مناڵەکەت نیت. ئەبێت یارمەتی و هاوکاری یەک بکەن بەیەکەوە. هاوکاری پێشکەشی ئەکات تکایە پێی بڵێن هێندە کۆنتڕۆڵمان نەکات لە کوێ بوون بۆ کوێ ئەڕۆن ئەبێت بۆ کوێ بڕۆین چی باشە بۆمان؟ هەڵبەتە هەموو ئەم کارانە بەبێ قسە و بە ئیشارەتی برۆ ئەنجامی ئەیا لەگەڵمانا دکتۆر. واتە ئەوەیە کە نیگەرانە و کۆنتڕۆڵی خۆی لەدەست داوە وانیە؟ ئاغای دکتۆر بێ متمانەی و کۆنتڕۆڵ ئەکرێ هەمووی بەهۆی ئەوەوە بێت کە چونکە مرۆڤ خۆی شایستەی متمانە نیە و گومان لە هەموو شتێک ئەکات؟ هەواڵ چییە؟ هەواڵ؟ هەواڵی چی؟ هیچ نییە. بۆ چییە پرسی؟ هەروا پرسیم هەواڵ چییە؟ نابێ بپرسم؟ ئا. کەواتە هەروا پرسیت. خەسرەو. پرسیم هەواڵ چییە؟ هەواڵ؟ ئا هەواڵ ئە هەواڵ کێ تەلەفۆنی کرد؟ بەڵێ. حسام. بابا حسام کێیە؟ لەسەر زمانم ڕۆی ئای خوایە. سەمانە. ئێ کام سامانە؟ سەمانەی تر مەگەر چەند سەمانەمان هەیە؟ زۆر، سامانە ئیقبالی؟ نا. سامانە یەزدانی؟ نا کێیە؟ سامانە دەستگیرانی پێشووت. باشە. باشە وتی تازە هاتۆتەوە ئێران زۆر حەزەکە تۆ و سام ببینێ. دڵنیای؟ لە چی؟ کە ئەیوێت من و سام ببینێ؟ خۆی وای وت. خەسرە وەرە خۆمان هەڵنەخەڵەتێنین ئەو ئەیوێت تۆ ببینێت لەجێی ئەوەی کە بێتە ئێرە و هەمووان ببینێت کە چەند خۆشحاڵین بەیەکەوە ئەی وانیە؟ بیبە ڕیستۆرانت. وتم دائەنیشن و باسی سەردەمی دەزگیرانداریان ئەکەن. ئەو ڕستانەی کە ئەڵێن لەبیرتە، لەبیرتە. وە بەها بۆ ئەوانی تر ناهێڵن و ماندوویان ئەکەن. لەبەرئەوەی هەمان شەو سەیارەکەم لە گەراجی ماڵەوە پەنچەر کرابوو. سەیارەی چ پەنچەرە بێ؟ هەر چوار تایەکەی پەنچەر خۆ کرابوو. تۆڵەی ژمارە چوار شانست بۆ ئەهێنێ. بە سەلامەتی خۆم ڕۆشنبیر پیشان دا. ئەویش سامانەخانی بۆ نانخواردن دەعوەت کرد و بە حساب بە باشی و خۆشی ئەڕۆیشتنەوە بۆ ئەمریکا. سەلام. ئێ سەلام خانم موهەندیس، خانم موهەندیس ببورن داواکاریەکم لێتان هەبوو. بفەرموو. ڕاستی دوێنێ هاوسەرەکەتم بینی لەگەڵ خوشکەکەی لە ڕێستۆرانتی نارنج. بیرم کردەوە ئەگەر ئەوان سەڵت بن. سەڵتن؟ خوشکەکەیان؟ بەڵێ ئیتر سامانە خانم. ئەها بەڵێ خەسرەو لەگەڵ خوشکەکەی ئێستا خەریکە من هەنێ شتم بیر دێتەوە هێ بینیت چەند لەیەک ئەچن؟ هەڵبەت ئەگەر پێتان ناخۆش نەبێت سامانە خانم کەمێک لە مۆندی جوانترە. هەڵبەتە ئەوەنەی تۆ ئەڵێی جوان نییە. وا مەڵێ خانمی موهەندیس. ڕاستی ویستم بزانم ئەو هاوسەرگیری کردووە؟ چونکە دوێنێ ئەڵقەی لە پەنجە نەبوو. ئێ بەڵێ جارێک هاوسەرگیریان کردوە بەڵام بەداخەوە جیا بوونەوە. چەند باشە. باشە تۆ چۆن بیر ئەکەیتەوە؟ دەربارەی چی؟ ئەوەی کە خوشکایەتی بکەن و بە یەکمان بناسێنی؟ لەوەیە هاوسەرێکی زۆر باش بین زۆریش باش ئەبێت نا؟ زۆر. کەوتی لە من دەچێت غەڵەتی کردووە زیاتر لە تۆ ئەچێت هەڵبەتە چاو برۆی ناوچاوانیشی هەرچی بڵێ و نەڵێی بەرزترە. خەسرەو! چییە؟ نەکا بڵێ چونکە لە سامانە چوو بۆیە هاوسەرگیری لەگەڵا کردووم. نا بابە تۆ لە کوێ و ئەو لە کوێ؟ ببینم ئەسڵەن چ مانایەکی هەیە تۆ لەگەڵ هاوکارە پیاوەکانت ئەم قسانە ئەکەی؟ دەستپێشخەری مەکە. دیار بوو؟ بە تەواوی. ئێستا ئەکرێ بڕێی لەگەڵ سامانە لە ڕستۆرانتی نارنج چیتان ئەکرد؟ کارێک کە هەموو کەس ئەیکات نانمان ئەخوارد. مەبەستم ئەوەیە بۆچی بە منت نەوت؟ بیرم چوو ئەسڵەن گرینگ نەبوو. بیرت چوو؟ زۆر باشە ڕەنگە لەمەو دوا منیش زۆر شتم بیر بچێ. مەبەستت چییە؟ ئێستا کە تۆ بەرتت تێگرتم منیش گوڵت تێگرم هەڵبەتە بە گوڵدانەکەیەوە تێگەیشتی خەسرەو؟ چی ئەکەی لەگەڵ مەعشوقە کۆنەکەت ئەڕۆیتە ڕێستورانت؟ کەواتە عاشقی بووی. من کەی وام وتووە؟ تۆ ئەیدویست مەعشوقەکەت بێنیتە ئەم ماڵەوە؟ بێ خەیاڵ بە سەمانە. سامانە! با بڕۆین دەی. خوایە سەمانە تەرانە تەرانە سەمانە تەرانە سەمانە تەرانە خەریکی چ کارێک ئەکەیت؟ کارێکی هەر ژنێکی ئەحمەق ئاه واتە ئاقڵ ئەیکات. ئەڕۆم ئیتر کاتی ئەوم نییە. بڕۆم بەڕاستی ئەم جارە بۆ خۆم بژیم بچمە جێگەیەک کە ئەرزشم بۆ دابنێن. دەی با بڕۆین. بمبورە لە دەمم دەرچوو. ناو بەخشم بڕۆ ئەو لاوە. زۆر باشە ڕێگا کراوەیە بەڵام بۆت نییە کوڕەکەم لەگەڵ خۆت ببەی. کوڕی تۆ؟ باڵێ. بفەرمە دووگیان بە ئەنجا بڵێ کوڕم کوڕم کوڕم. نەخێر کوڕەکەم تۆ لای منە مینێتەوە بۆسا. لەگەڵ چۆنە بێت ئەو ئایپادەکەم ئایپادی مناڵەکەم بەرێ. هەر چۆنێک ئەتەوێ بیری لێ بکەرەوە ئەما من و سەمانە تەنها هاوڕێین. ئەیبینی ئارانە گیان. سەلام چۆنی؟ قوربانت تۆ لێرە چیەکەی؟ تەنها هاوڕێن واتە چی؟ واتە وەکو هاوڕێکی ئاسایی وەکو دوو پیاو وەکو من و تۆ. بەڵام من و تۆ نیازی هاوسەرگیریمان نەبوو نیازمان نەبوو. نا. واتە ڕۆژێک سەمانە هات بە منی وت ئەگەر نیازی هاوسەرگیری نییە من داواکاریەکم هەیە کە کەسێکی باشە حاڵم تێکچوو واتە چی کابرا کەسێکی باشە واتە لە من باشترە منیش کاتێ بینیم منی لەبەر خۆم خۆش ناوێ. واتە چی لەبەر خۆم خۆشی ناوێم؟ واتە لەبەر خۆم خودی خۆم ئیتر. تۆ پێم بڵێ ئەخر مەگەر خودی تۆ جگە لە قیافەتان، باڵاتان، پارەکانتان، ئەو هەموو شتەی کە هەیە و چاوتان، هەموو ئەو شتانەن کاکە، تۆ هەر ئەوەی، هەتا دایکیشت تۆی لەبەر ئەمانە خۆشەوێ. باشە دوایی چی بوو؟ ڕۆژ ڕۆشت بۆ ژنی ئەو کابرایە یەک فریودەری. کەچەڵ، بچکۆڵە، قەڵەو. نا دکتۆر کابرا ڕێک وەکو جۆنی دیپە بێ ئاگا لەوەی کە پارە خۆشبەختی ناهێنێت. لە ڕاستیدا پارە لە هەموو هۆکارێکی تر زیاتر خۆشبەختی ئەهێنێت. دکتۆر لە تۆ دوورە. بۆچی؟ چونکە ڕاستیەکە ئەڵێم. چونکە قسەی باوباپیران دووبارە ناکەمەوە. بە پارە بەدبەختیەکان نامێنن. بە پارە ئاسودەیی ژیان فەراهەم دەکەی. ئەی چۆن تۆ هەموو پارەکانت بدەی بە منی خۆشبەخت بیت و من بەدبەخت بم ها؟ ئاغای خسرەو، بابەتی پارە لە ژیاندا جدییە. ئەو زەمەنە تێپەڕی کە بڵێیت ئەگەر منت خۆشنەوێ لەسەر فەرشێک لەگەڵ ماژی، سوپەرمارکێت پارەی ئەوێت، جلشۆری پارەی ئەوێت، قوتابخانە و مناڵ، نەخۆشخانە. باشە دوای ئەوە چی بوو؟ هیچ. هیچ کە نابێت. بۆ نمونە خەفەتت خوارد. خۆ دڵم بەر نییە. کەواتە بۆچی ئەڵێی تەنها هاوڕێ؟ ئەزانی دکتۆر پەیوەندی ئێمە زۆر کەمە من زۆر کەس ئەناسم کە خۆشەویستە کۆنەکانیان هاتووە بۆ ئەنگیا و سەرگیریشیان بانگیانن کردوون. هەڵە ئەکەن ئێوە. هیچ مەجالی تیا نییە؟ نا. بە تایبەتی کێشەکانی هاوشێوەی کێشەی تۆ نا، هەرگیز. ڕابردوو تێپەڕی و ئەبێت گۆڕستانێک پەیداکەیت و لە گۆڕی نێیت و ڕۆیشت. وایان لەگەڵ مێردەکەی. مەیەرە ناو قسەکانمانەوە. وەکو چی؟ بۆ نمونە بابەتی فەرەنگی. هۆنراوە، هونەری، ئەدەبی. ئەبێت پێتان بڵێین یاری بێ یاری ئاغای خوسرەو. تۆ کاتێک جلەکانت دائەکەنی ئەبێ ئەوە بزانی جلیش تازە لەبەر ئەکەی ها. ئێستا ئیتر من جلم. هێ مۆڵەت بدەن لەبەر چاوی جلە کۆنەکانت لەبەر نەکەی. دکتۆر لێکنەگەیشتنێکی بچوک دروست بووە من تەنها ساڵی یەک دوو جار لە جەژن و کریسمس و یادی لەدایکبوونیان پیرۆزبایان لێکەم هەندێک کاتیش نامەیەک لە فەیسبوک ئیمێڵێک یان لایکێکی ئینستگرامیان بۆ کەم هەر ئەوەندە وەکو ئەوەیە. هاوڕێیەکی ئاسایی کە پێشتر پەیوەندیتان هەبووە و قسەی عاشقانەتان کردووە. نایزانێت. ئەو قسەیە چی بوو کردی؟ هێندەی شارەزای تۆ و ژیانتم، داواتان لێ یەکەم نەک تەنها پەیوەندیتان لەگەڵ سامانە خان بپچڕێنن، بەڵکو ئیدی تەماشای وێنە و یادگاریەکانتان نەکەن، تەنانەت لە مێشکیشتدا. تەنانەت زەحمەتی ئەوەی کێشا. نا. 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 ترسناک بوو دکتۆر ترسناک. ئاغای خسرەو، تۆ بە بوونی پەیوەندییەکی ناتەواو هەمیشە لە مەترسیدای، ئاگادار بە. مەترسی یەکەم ئەوەی هیچ کات بە وجودی 100% پەیوەندییەکی نوێ دروست ناکەیت. وا مەترسی دووەم ئەوەیە کە هەستەکانت ڕابردوو ئەکرێت دەرکەوێتەوە و تۆ گرفتار بکات، ئاگادار بە. واتە هێندە مەترسیدارە؟ واتە هێندە مەترسیدارە. ئەکرێت تۆ بە ناردنی ڕسمی هاوسەر و کوڕەکەت ویستبێت تۆڵە لە سامانە خان بکەیتەوە، ها؟ نا، ئیتر ئەوەنەش خەراپ نیم. ئا، من بڕوام وایە لە قسەکردنا چێژێک هەیە کە خۆی لە تۆڵەکردنەوەیە، چێژێک هەیە کە لە قسەیا نییە. بۆچی بە تەرانە خانت نەوتووە کە خۆشەویستە کۆنەکەت بۆ نانخواردن دەعوەت کردووە، ها؟ پێم بڵێ. بەرژەوەندی وای ئەخواست. وتم با حاڵی تێک نەچێ. با تێک بچێ؟ تۆ مافت نییە لە جێی ئەو بڕیار بدەی کاکە. ئاخر. ئاخر نییە. وە ئەگەر هەڵەت کردبوو قبوڵت ئەکرد و داوای لێبوردنت لێ ئەکرد هەر ئەوەندە بوو. ئاغای خسرەو باشترە ئەم سەرکێشیە تا زووە زوو زوو کۆتایی پێ بهێنی. دکتۆر تۆ ئەبێ ئەم قسانە بۆ کەسێ بکەی کە کەمێ ئەقڵ لەسەریا بێ کە ئەم نیەتی. کێ بوو؟ هالە بوو نەتدەناسی؟ هالە کێیە؟ کوڕەزای کوڕی پوری هالە ئەبێت کچی مامی دراوسێی بوکەکەی دراوسێی هاوکارەکەی تۆ ئەکات. ئاغای سوهێلی؟ بەڵێ ئیتر. تەرانە خانم تۆ لە قسەکانتا وتت کە ئەتەوێت بڕۆیت بۆ خۆیت و بە تەنها بژیت ها؟ ئەمە واتای چی؟ باشە بۆ خۆم ئیتر. واتا بچن کارێک بکەن کە پێشتر نەتان کردووە واتا بێ عەقڵی بکەی ها؟ وای نە هەر وا وتم. مرۆڤی عاقڵ هەروا قسە ناکات. قبوڵمە ئاغای دکتۆر من هەڵەم کرد بەڵام لە شەڕەکەی تەنها هاوڕێن من خراپ دڵم شکا لە دڵم دەرناچوو ئەو قسانە. تا ڕۆژێک نائاگا کاری لە دەست دەرچوو لەگەڵ یەک یەک حساب بووینەوە دینگ. کێ بوو؟ دینگ ئەوە ئەڵێی هیچ کەس هیچ کەس نەبوو. کێ بوو نامەی بۆ ناردی و خۆشحاڵ بووی؟ من نا خۆشحاڵ نا. شتێکم لە نەخشەکە دی تەنها وتم دینگ خۆشحاڵ نەبووم. ئێ من خۆم بینی بە چاوی خۆم. خەیاڵی بووی بابە تەنها وتم دینگ. کە وتت دینگ دینگ دینگێکت بۆ دروست کەم؟ دینگ نا دینگ. مۆبایلەکەت بدە بە من. چی ئەڵێی ئەوە حەرەمی تایبەتی منە. ئێستا ئیتر حەریمی تایبەتی منە. زۆر باشە دەنگت نزم کەرەوە با سامی خەبەری نەبێتەوە. پێم وتی ئەوەم بدەرێ. زۆر باشە ها بیگرە ئاغای گومانکار لالە بوو بڕیار بوو بڕۆینە سایتی مۆزەخانە قبوڵی کرد بیخوێنەرەوە. کۆتانامە هی شەشی ئێوارەیە. ببینم ئێ چی باشە خۆی سەعات شەشە ڕاستیەکەی. ئەو نامەیە ئێستا هات کوا؟ لەوەیە مۆبایلەکە تێکی دابێ. ئەسڵەن لەوێ دەزگای چاودێری تێکی دابێ ئەرێ ئەرێ ئەمڕۆ لە هەواڵا وتی شێواوی شتێکی وای وت. کە. کە وتیان شێواوی ها؟ تەرانە! تەرانە؟ ها؟ لێرە چیەکەی؟ ئەرێ من لێرە چیەکەم؟ خۆشم تیا ماوم لێرە چیەکەم؟ یانی چی؟ ئاڵێم لێرە چیەکەی؟ منیش هەر ئەوەم پرسی. ئەو پرسیاری من بوو. ئێستا پرسیاری منیشە. تۆ چاودێری منت ئەکرد؟ من؟ نا. چەند هەنگاوێک بە شوێنتا هاتم. مەگەر بۆچی؟ مەگەر بۆچی؟ ئەوە تا چاودێری مەکرد؟ نا. ئەوە واتە جاسووسی. بۆچی؟ بۆچی؟ باشە ویستم سەرسامت کەم. نەتوت؟ چی؟ لەگەڵ کێ مەوعیدت هەبوو؟ مەوعید؟ هاتبووم پارەی تەلەفۆنەکە بدەم. ئا، هاتبووی پارەی تەلەفۆنەکە بدەی. ئەوە ئەوەی بەیانی بە کارتی بانکیەکەت دات؟ ئێ چ سەیرە تۆ ڕاست دەکەی ئەسڵەن من هەر بیرم نەبوو. لەگەڵ کێ مەوعیدت هەبوو؟ هاتبوویتە بانک دەتەوێت کێ ببینی ها؟ مەوعید نا چ مەوعیدێ؟ باشە کەواتە. باشە کەواتە چی؟ چی ئەشاریتەوە؟ دوێنێ شەو کێ ناوی بۆ ناردی؟ هیچ کەس. ڕەنگت پەڕیوە تەرانە ژیانمانت خراپ کرد. ڕەنگم؟ نا زۆریش باشە ئێستا باشتریش بوو. لەبەر کێ نێوان هەردووکمان تێکەدەی دینگ دینگ ئەکەی؟ دینگ دینگ نا ئەزیزم دینگ. ئێستا هەرچی بێ بەڕاستی ئەرزشی ئەوەی هەبوو؟ کاتێ شتێ نازانی چیرۆک دروست مەکە من هاتبووم بۆ بانک. کوێر نیم تێگەیشتم بۆ کوێ هاتووی ئەو نامەردە کێیە؟ تێکەڵاوت کردووە ها. پیشانت ئەدەم کێ تێکەڵاوی کردووە ها پەشیمانی دەرەبڕی فرمێسک بڕێژە بەڵام بزانە هیچ سوودێکی نییە ها وە لێخۆشبوونێکیش بوونی نییە من تا حسابی ئەو نامەردییە نەکەمە دەستیەوە وازی لێ ناهێنم ئەی دۆست بۆ. هەر کارێک ئەتەوێ بیکەی بیکە. زۆر نامەردی. پەیامی لە بانکەوە بوو سوود و پاشەکەوتەکەیم خستبووە سەر حسابەکەی بەڵام بۆچی حسابەکەی لە من شاردبۆوە؟ نەخشەی هەیە سەت جار پێم وتووی نابێت متمانە بە ژن بکەی هەزار جار پێم وتووی کۆنتڕۆڵی کە ئەسڵەن کۆنتڕۆڵی هەموو شتێک ئەبێت لە دەستی پیاودا بێت. ئاخر بۆچی؟ پارەی خۆیەتی. پارەی خۆیەتی؟ تۆ بەڕاستی ئەحمەقی. تۆ ئەزانی ئەگەر ژن پارەی هەبێت چی ئەبێ؟ نا چی ئەبێت؟ ترسناک. بۆچی؟ چونکە هێزی کارکردنی پەیا کردووە. بڕۆ بابە 50 ملیۆن بکە پارە نییە. چاوت کز بووە؟ نا بۆ جوان نییە؟ لەوەیە پێم بڵێت. مناڵ بوویتەوە؟ ئەگەر بیویستایە بیڵێ یەکسەر پێیەوتی. نا ئاخر هەم تۆمەتم لێدا و هەمیش تووڕە بووم. ئێ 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 باڵێ 100% خەرجی ماڵەوەش ئەدا؟ نەخشەی هەیە. چ نەخشەیەک؟ نەخشەهای ترسناک. یەکێکیان بڵێ؟ یەکێکیان ئەوەی لە تۆ بێزار بووە بە شوێن ژیانێکی تازەوەیە. یەکێکی تریان بڵێ؟ یەکێکی تریش ئەوەیە کە ئێستا پارەی هەیە توانای کارکردنی پەیدا کردووە نەخشەی ترە تەوێت چیتر هەبێت. حسام. لە من ئەحمەقترت دیوە؟ نا. دڵنیای؟ سات لە سات. تەنانەت یەک کەسیش؟ تەنانەت یەک کەسیشم نەدیوە. خەیاڵت ئاسوودە بێ؟ لە بێ شانسیا بەیانی هەمان ڕۆژ تەرانە پێی وتبووم. یەکێک لەو شتانە ئەوە بوو کە تۆ لەم ڕۆژانە گەڕایتەوە بۆ ماڵەوە بینیت کە ئێمە لە ماڵەوە نین ئەو کاتە تۆ چی و کرد ئاغا خەسرەوی؟ تێگەی کە تۆمەت لێدا چ سزایەکی هەیە؟ لە کاتێکا کە پێشتر میهرەبانتر بوو ئەیوت. خوداحافیز. بۆ کوێ ئەڕۆن؟ ئێمە بۆ شوێنێک ناڕۆین ئەزیزم تۆ ڕۆیت. کەواتە پێشتر زۆر میهرەبان بووە. زۆر. پاشان چیت کرد؟ ئاساییە. لەژێر کاریگەری قسەکانی حسام بڕیارم دا. پەیدام کرد. واتە پێش ئەوەی بڕیاری جێبەجێکردنی کارەکە بدات ئەبێ چارەسەری کەیت. واتە بە جۆرێک بە بەهانەیەک پارەکانی لێ بسەنیت. یەکێک بێ دەمانەم لێ وەرگرێت. کوڕەکەم دڵت بە باوکت تەنگ نەبووە بێیت ماچێکی بدەیتێ؟ ئای خوایە چیم بەسەر هاتووە زۆر هیلاک بووم. چی چییە لە ژێرەوە بۆڵە بۆڵەکەی؟ هیچ ئازیزم خەریکم ستایشت دەکەم. دەنگ. دایە سەیری کارتۆنەکە بکە. هەموو شوێنەکەت پڕ کردووە لە گۆڵ. بە پارەی خۆم کڕیومە. پارەی خۆت؟ هەستە هەستە ئەو شتانە بەرەوە چێشتخانە نابینی چەند ماندووم؟ منیش ماندووم خۆ خۆم نەداوە بە هەوا. دایە سەیری کارتۆنەکە بکە. بە بۆچوونی تۆ سێرکردنی کارتۆن لەگەڵ مناڵەکەتا مرۆڤ ماندووەکە تۆ بە ماڵی کار؟ نا پێی ئەڵێم ئیسراحەت کات. دایە سەیری کارتۆنەکە بکە. کاری ڕاستی واتە ئەمە کە گەنمەکە ئەبێت بچێندرێ سەوز بێت بدورێتەوە و بکرێتە ئارد ببێتە هەویر ملیۆنەها مرۆڤ زەحمەت بکێشن بەندە بڕۆم دوو سەعات لە ڕیزا بوەستم تا بیهێنم. ئارام بگرە بفەرموو. ئەمە چیە؟ خەریکم زەحمەتی ملیۆنەها مرۆڤ لێ کڕم بیهێنە. بێ مانا. باقیەکەشی بۆ خۆت. زۆر بێ نمەکی. تۆ چۆنیت؟ ئەو کارانەی من ئەیکەم حساب نییە؟ ئەگەر باوەڕت بە حساب و کتاب هەبوایە لەگەڵ من ڕوو ڕاست ئەبووی. خەسرەو چیتە؟ هیچ. تۆ شتێکتە. دایە وەرە سەیری کارتۆنەکە بکە. مەگەر بۆچی؟ ئاخر لە بەیانیەوە هەروا بە منەوە گرتووتە. تۆ بڵێ بەیانی لە بانک چی دەکرد تا منیش بیڵێم. تۆ مەیڵێ منیش نایڵێم با لەگەڵ یەک یەکسان بینەوە باشە؟ نا باش نییە. باشە کەواتە باسی بکە خۆ ئارام بکەرەوە. من ناڕەحەتم. لە چی؟ داستانەکەی دوور و درێژە. تاقەتم نییە کۆتایەکەی بڵێ. ئەتوانم پشتت پێ ببەستم؟ ئەرێ بابە بەم شێوەیە ساف ساف سەیری چاوی من بکە و پشتم پێ ببەستە. پێویستم بە پارەیە. باشە بۆچی زووتر نایڵێی؟ بۆچی بە گوڵ و گەنم چاندنەوە ئەیگری؟ بۆچی تەوێ؟ ناتوانم بیڵێم. زۆر باشە دوو تمەنت لا بێ ئەوەی تریش جێبەجێ ئەکەین چەندە؟ 50 ملیۆن تمەن. لە کۆتایە کاری خۆت کرد ئەرێ؟ چیوت حسابەکەی منت پشکنی؟ نەمزانی پارەت هەیە. ئەرێ ئەگە بەڕاستی پێویستی پێیەتی من ئامادەم قەرزت پێ بدەم. تۆ بۆچی حسابەکە لە من شاردۆتەوە؟ لەبەر 1001 هۆکار. یەکێکیان. متمانەم نیە بە داهاتوو لەگەڵ تۆ. بە چ هۆکارێک؟ ئەگەر بابەتەکە دووبارە دەست پێ بکاتەوە چی؟ مەبەستت چییە؟ بابا سامانا ئەڵێ تۆ ئەڵێی ئێمە هاوڕێین. سەیری کارتۆنەکەت کە کورە. تا تا ئەو بابەتە ئیتر تەواو بووە. پاشان تۆ پێش ئەو داستانە دەستت بە کۆکردنەوەی پارە کردووە. بەڵێ ئەویش بە 1001 هۆکاری تر. دانەیەکیان تۆ بڵێ. من لە حسابی کتابی خۆتا دانانێی دوایی مەلێکی شەکرەی توێکەی بە ناوی خۆتەوە. پارەی خۆمەوە هەڵبژاردەی خۆت خۆمە. وەڵامی خۆت دایەوە. ببینم ئەگەر تۆ پارەدار بی بۆچی من خەرجی ماڵەوە بدەم؟ کارێکی زۆر باش ئەکەیت. پرسیارەکەی من جدی بوو. وەڵامەکەی منیش جدی بوو. ئەگەر بڕیار بوو خۆم کار بکەم و خۆشم بی خۆم بۆچی هاوسەرگیریم کرد؟ ئەڵێم ناوەکەت بگۆڕین بۆ چتورموخ؟ ناوی تۆش بگۆڕین بۆ قەزەنفەر. تەنها وڵام مەدەرەوە بەخوا گەر وڵام نەدەیتەوە نامریت ها بزانە. مەنتقی وەڵامەکانی تۆ لە کوێیە؟ مەنتقی چییە کاکە تۆ من هەرچیەکی جواب دەدەمەوە تۆ جواب ئەو ئەدەیتەوە. کاتی کاری ماڵەوە ئەنجام دەدەم ناوی تەرانە چییە؟ لەوەتەی هەیە هەروا بووە گەورەی ماڵ منم تۆش خەریکی کاری خۆت بە ئەنجامی بدەی. لەوەتەی هەیە هەروا بوو واتە چی؟ واتە عادەتی ڕۆژ هەروا بووە. ئەم عادەتە لە کوێوە هاتووە؟ لە کۆنەوە. واتە تۆ لە سەدەی 21 بە ئەقڵی کەسانێک کە ئەچن سەد ساڵێک پێش ئێستا ژیاون، زۆریش دیاریکراو بوون بابەتەکان بەراورد دەکەن؟ ئەگەر بڕیار بوو خۆم کار کەم و خۆشم بی خۆم بۆچی هاوسەرگیریم کرد؟ واتە چی؟ باشە ئەڵێن ئیتر. لەو ڕستانە ورد ببنەوە کە ئەیڵێن. ئایا ئەم ڕستانەی ئەنجامی جیهانی بینینی ئێوە و ژیانی مۆدێرینی ئەمڕۆیە؟ کێشەکە چییە؟ کێشەی ئەوەیە کە لە سەردەمی باوک و باپیرانی ئێوەیە هاوسەرگیری ئامانجی هەبوو. خەڵکی هاوسەرگیری نەئەکرد و ژنی نەئەهێنا و یان بە شویان نەئەدا. بەڵام جیاواز لە ئەوان، ئێوە پەیوەندیتان هەبووە و پاشان هاوسەرگیریتان کردووە. باشە. باشە، ئەبێت پەیڕەوی یاسای هاوسەرگیری بەرامبەر بکەن. بەڵام دەربارەی ئەو گومانەی کە لە تەرانخانت هەبوو، من هەواڵێکی خراپم هەیە. ئێمە کاتێ تۆمەت لە کەسێک ئەدەین، ئەنجامدانی کارەکەی لا سادە ئەکەینەوە. چونکە دوای چەند جارێ تۆمەتباربوون بە خۆی ئەڵێ من چ ئەم کارە بکەم و چی نەیکەم هەر تۆمەتبارم. یەکەم تەرانە بۆچی حسابی شاراوەی هەیە ها؟ یەکەم؟ بەڵێ ئیتر بابەتی ئێمە لە سەرەتاوە هەر ئەمە بوو. شت شاردنەوە لە ژیانی هاوبەشی کارێکی هەڵەیە بەڕاستی، بەڵام لە پەیوەندیەکەیدا کە پیاوی ماڵ بریاردان لەسەر خانەوادەی بە مافی خۆی ئەزانێ و ئەڵێت من گەورەم. یەک هیچ لە بەرژەوەندی من. نا تەرانە خانم لەم یاریە ئەگەر بۆ تۆ یاریە براوەیەک نیە ئاگادار بە. هەڵبەتە من هەست بە کاری هەڵەی ئێوە دەکەم. دڵەڕاوکێ ئایندەیەک بۆ خانمێک کە بیر ئەکاتەوە گەنجێتی تێ ئەپەڕێنێ. دکتۆر گەنجی چی بڵێن بە تەمەنە بابە و چیەڵێن. ئەبینی دکتۆر ناسنامەکە ئێاتەوە بە ڕوومە. باشتر نەبوو باغێ خسرەوتان بوتایە کە کەمێک پارەتان پاشەکەوت کردووە؟ ویستم بڵێم بەڵام ئەو. ئەیەڵی نان بخۆم یان نا؟ زۆر درەنگ کەوتم زۆر. ئێ سەیری یارییەکەم تۆ چیت لە منەوێ؟ کۆتا شەو کاتی ئەم قسانەیە؟ یاری لالیگایە ها؟ ڕۆژی پشوومە وازم لێ بێنە. ڕاستی ئاغای دکتۆر بابەتێک هەیە نازانم من بیڵێم یان نا یانی. ئاسوودە بن. ماوەیەک پێش ئێستا هەستم کرد لە خەسرەو. نا ئەوەی ڕقم لێی بێت نا بەڵام باشە من چەند مانگە بێکار بووم ناچار بووم کە پارە لە خەسرەو وەربگرم. پرتەقاڵی ئاودار کیلۆی 5000 تومان بێ ئاو چەنە؟ دوو کۆڵام ڕۆ خوارتر لە بازاڕی ڕۆژ بیکڕێ ئیتر. ئارتیش وەڤاکیدۆ ئەرێ خۆمانە نەخۆین نامرین. هەستم بڕۆم هەستم بڕۆم کە ئەو ماڵە خەرجی هەیە زۆریش خەرجی هەیە بەخوا. کەواتە ئەڕۆی؟ ئەرێ خەریکم ئەڕۆم. ئەڵێم خەسرەو لەسەر ڕێگەکە گۆشتە کڕی؟ تۆ بێ ئیشی خۆت بڕۆ بیکڕە. بەڵام ئەمەوێ تۆ بیکڕی. دە خۆت بیکڕە. کەواتە هەنێ پارەم بەرێ. پارە؟ تازە 200 هەزارم دا پێت. باشە دوێنێ دووبارە تەواو بوو. ئەوە 20 هەزار تومەنە. لەویا داینێ. ئەبێ بڕۆم بۆ جلشۆریش. ئەبێ بەنزینیش بکڕم. سێرڤسی سەیارەکەشم هەیە. تازە مانگێک نابێ سێرڤست کردووە پێویست ناکە سێرڤسی کەی. ئەمەوێ دیاری لەدایکبوونت بۆ بکڕم. ئەتەوێ چی بکڕی؟ باشە ئەبێ ئیتر عەترێکە بۆ بکڕم. 50 تمەن. خەسرەو. باڵێ. ئێستا ئەرزانترین عەتری جیهان نرخەکەی 20 هەزار تمەنە. باشە لە جیهان عەتری مەکڕە شتێکی تر بکڕە. ئەبێ بڕۆم بۆ ئارێشگاش. ئارێشگە بۆچی؟ قژم کورتەکەمەوە. قژت باشە؟ ئەوەی کە من ئەیبینم زۆریش باشە. دەست لێ نەدەی ها. دەست لێ نەدەی کچێ. خاتری خوامانە چیانەوێ؟ هەستتان کرد ئەگەر ئەو بە ئاگاداربوون لە پێویستیەکانی تۆ کۆنترۆڵتان ئەکات؟ بە تەواوی. هەستێکی وەکو نەخۆشیە. ئای بابا. هەروەها ئاغای خسرەوی، کاتێک تۆ بە سوود وەرگرتن لەو نیازەی کە کەسانی دەوروبەرت بە پارە تۆی هێنایە کۆنترۆڵیان ئەکەی، ئەوان ئەشکێنی و بە هەمان شێوە نەفرەتت لێ ئەکا. واتە نابوایە پارەم بدایە پێی؟ بۆچی؟ بەڵام ئەتوانی بە پێی پێویست پارەت بخستایە سەر حیسابی هاوسەرەکەتان یان یەکی شەو پارەت بۆ دابنایە. بەم کارە نزیکترتان ئەکاتەوە وا ئەکات شکۆی نەفسی هاوسەرەکەتان پارێزراوتر بێت. دکتۆر شکۆی نەفس پێشکەشی بێ ئیتر هەتا سۆزیشی بۆم نیە. کێ من؟ نا مەبەستم دکتۆر بوو. ئاه تاتا ئەمڕۆ عەینەکە تازەکەم وەرگرتۆتەوە. ئاخی من چەند باشە بینم ئەی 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 چەند جوانە گوڵەکانە بینم شەکر و ئەنگوینی بابا وەی و ها تەران تۆ بۆچی ئەوەنە چرچ بووی ئۆ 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 پارەی بۆ تۆکسیش زیادی کرد. خەسرەو. باڵێ. ئێستاش منت خۆشەوێ؟ باشە تۆ خۆ سەیارە نی دەرکات کۆن بووی بتگۆڕم. سوپاس بۆ وەڵامەکەت. لەجێی ئەم قسانە بڵێ ئەزیزم تۆ بۆ هەموو شەوێک هەر جوانی. ئەزانی کە درۆزن نیم. هەستە هەستە لەبەر ئەوێنەیە بیری بێ چێ مەکەرەوە. بەس من هەستەکەم هەرچەنی تەمەنم ئەچێتە سەرەوە قۆزترە بم سەیرە ها. بەڕاستی سەیرە. ئەتوت. چی؟ کە منت خۆشەوێ. خۆت نازانی؟ نا. کەواتە من دە ساڵە لە شەقامەکان سەگ بۆ کێ ڕاوەنێم؟ واتە ئەو سەگانەی لە شەقامەکانە ڕاکەن منیان خۆشەوێ، بێتام مەبە ئیتر بڵێ پێویستمە هەر ئێستا لە زمانی تۆ گوێم لێی بێ. ببینە تەرانە، دە ساڵ پێش ئێستا پێم وتی خۆشمەوێ هەر کار ڕام گۆڕا پێت ئەڵێمەوە. وتی؟ نا ئاغای دکتۆر نا. بۆچی؟ من ئەهلی ئەو شتە بێتامانە نیم. ئەو کاتەی ئەتویست فریوی بدەی بێتام نەبوو؟ لە کوێ دکتۆر؟ من فریوم خوارد. ئێستا جارێکی تر فریو بخۆ و پێی بڵێ خۆشت ئەوێ. لێرە؟ بەڵێ هەر ئەوە. ئێستا؟ بەڵێ ئێستا. بۆ دوای بڕۆینە ماڵەوە تا پێت بڵێم. خەریکین ئەفڕین، خەریکین ئەڕۆین بۆ سەفەر. سەفەر؟ دڵنیای؟ دکتۆر نازانم بۆچی هاتووەتە دڵم کە ئێمە بۆ ئەم سەفەرە ناڕۆین. بۆ کوێ؟ ئەمەوێ لەسەر جێگاکەی خۆم بمرم. بمریت؟ ئەبینی چۆن من ئازارەدات؟ دانیشە ئاغای خسرەو، ئێمە چاوەڕێین. چاوەڕێی چی؟ دەربڕینی هەستەکانت. ئاخر لەبەر چاوی تۆ نابێت. من خۆ نەموت کارێکی سەیری بکە، وتم تەنها قسە بکە. ئاخر هەندێک قسە هەیە ناکرێ بیڵێی. ئەم دانەیە کێشەی نییە. ئاکرێ بە ئینگلیزی بیڵێم؟ بەڕاستی وتنی عاشقتم خۆشمەوێ هێندە سەختە؟ ئەها لە فیلمە خەلیجەکان ئەڵێن I love you I love you ئاسانترە. ئەتەوێ بە عەرەبی بیڵێم؟ حەبیبی حەیاتی. شەیتانی مەکە ئاغای خسرەو. ئەگەر ئەتانەوێ ئایندەیەکی باشتان هەبێت ئەبێ ڕاهێنانی کۆمەڵێک شت بکەن. ڕاهێنانی چی؟ ڕاهێنانی نەوازش، نیگای عاشقانە، ڕستەی جوان، ناردنی کارت و ڕازاندنەوەی نامە بە شێوەیەکی جوان، یان یاداشتێکی عاشقانە بنووسێت و بیخاتە سەر مێزەکە، یان لەسەر ئاوێنەیەک ڕستەیەکی جوان بنووسێت. کێ ئاوێنەکە پاک کاتەوە؟ شەیتانی مەکە ئاغای خسرەو. ئەبینین دەربڕینی عەشق و خۆشەویستی هیچ تێچوونێکی نییە. کاتێک هەموو شتێک ڕوونە بۆچی ئەبێت بیڵێین؟ چونکە کاریگەری خۆشەویستییە کە نەوترێت، وەک دیارییەکە کە هیچ کات پێشکەش نەکراوە. چ دڵێکی خۆشت هەیە دکتۆر خەسرەو ئەم قسانە. ئەوە نیە تۆ هەموو دەقەیەک پێم ئەڵێی خۆشمەوێی خۆشمەوێی باشە منیش کەم و کوڕی خۆمم هەیە. چ عەجەب ئیعترافت کرد کە تۆش وەکو هەموو پیاوەکانی تری ئەی وانیە؟ کە دیسان جەوم تێک بەی. کەم کەم خەریکە ئەگەمە ئەوەی ئەنجامەی کە ئێوە زیندوون بۆ ئەوەی لەگەڵ یەک شەڕ بکەن تەنانەت کاتێکیش کە هەموو شتێک باشە دەستم بە دەمتان ئەگەر ئەتانەوێت پێکەوە بژین بۆ ئەوەی شەڕ بکەن کاتێ من مەگرن باشە من کارم هەیە بەڵام ئەگەر مەبەستان ئاگربەستە من لە خزمەتتاندام. ئاگربەست؟ بەڵێ ئاگربەست. ئاگربەست. باشە گەر تۆش ئەڵێیت ئەسڵەن من لەمڕۆ نووسینی عاشقانە لەسەر ئاوێنەکە ئەنووسم و ئەڕۆم تۆ چیەکەی؟ ئاغای خوسرەوی، لە پەیوەندی هاوسەریدا کە مەزندەی ناکەن. باشە هەر شتێک حیساب و کتابی خۆی هەیە. ئەسڵەن من ئەڵێم چۆنە بڕۆینە ماڵەوە ڕاهێنانی لەسەر قسەکانی دکتۆر بکەین. ڕاهێنان بکەین؟ ئەتوانم ئەتوانم ناتوانم ئەتوانم ناتوانم ئەبێت بتوانم ئەبێت بتوانم دکتۆر ناتوانم. خەسرەو خەریکە ناوەکە دەخوێنەوە ژنەکەت خەریکە تووشی سەکتە ئەبێت. ئەزانم بەڕاستی سوپاست دەکەم کە لەبەر من هاتوونەتە فڕۆکەخانە ئەو بەداخەوم کە خەریکم ناومێتتان ئەکەم. کەواتە بڕۆ دەرەوە بە ژنەکەت بڵێ کە ترسی فڕینت هەیە. نا ناتوانم. ژنەکەت مافی خۆیەتی بزانێ بۆچی تا ئێستا گەشتی ئاسمانیت نەکردووە. ناشرینە پیاویان وتووە بابا غرورم هەر بەم شێوەیە پێی وتم شەرمن. خەسرەو دوو ڕێگا زیاترت نییە یان بڕۆ بە ژنەکەت بڵێ کێشەت هەیە و ناتوانی گەشت بکەی یان بڕۆ گەشت بکە و هیچ بەهانەیەک مەهێنەوە دەی. خەسرەو گیان. گیان. ئەڵێم ها ڕاستی من کەمێک لە بەرزبوونەوەی فڕۆکە ئەترسم ئەڵێم هەرکام فڕۆکەکە بەرز بۆ خەبەرم بکەرەوە باشە؟ باش. ئەوەش بزانە هەرچی ڕووبدا شانازیت پێوە ئەکەم. کارێکی باشەکەی. ئیتر وردە وردە دەرگای فڕۆکەکە دائەخەن و فڕۆکەکە دەست ئەکا بە ڕۆیشتن ئێمەش ئەفڕین پاشانیش هیچ نابێت مەگەر نا؟ نا هیچ نابێت واتە ئومێدەوارم نەبێت. تۆش ئەترسی؟ من؟ نا لە چی بترسم؟ چەند باشە ئێستا بێ کارمەندی پێشوازی بێ زانیاری لەسەر پەڕەشوت و ماسک و ئۆکسجین بدات. هاتووە خەریکە زانیاری ئەدات. ئەسڵەن مەترسە من لێرەم هەوا بە تەواوی سافە. یەک پارچە هەوریش لە ئاسمان نییە خەریکین بە ئاسوودەیی ئەفڕینی ئێمە. دڵنیای؟ ئارێ بابا پشت بە من ببەستە هەرچی بێ من پیاوی تۆم. پشت بە من ببەستە و ئارام بخەوە. تاتاچەن ئەو کارە مەکە مەبەستی پشتبەستنی من مەعنەوی بوو. کاتێ بیرەکەمەوە ژیانمان داوەتە دەستی فڕۆکەوانێک کە تەنانەت ناشیناسی من زۆر ئەترسم. ئەتەوێ پێی بڵێن لە شوێنێک بۆسێت ئێمە دەبەسین؟ نا تەنها مۆڵەت بدە فشار بخەمە سەر قۆڵت. کێشە نییە بەس خەریکە بە نیونۆکت پێستم لێ ئەکەیتەوە تۆ ها؟ نینۆکت. نینۆک خەسرەو تۆ منت وەکو ڕۆژەکانی سەرەتا خۆشەوێ؟ بیرم نییە ڕۆژەکانی سەرەتا چۆن خۆشم ئەویستی بڵێ تا پێوانەکەی بکەم بزانم. بێتام مەبە بڵێ کە خۆشمەوێی. تاتا گیان وتم ئەگەر ڕام بگۆڕم پێت ئەڵێم ئیتر. کۆتا دەربڕینی خۆشەویستی چەند ساڵی بەسەرا تێپەڕیوە؟ باشە تێپەڕێ بێ خۆ تۆ تایەنی هەر کات پەنچەر بووی فڕێی بدەم. پەنچەر؟ نا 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 مەبەستم چرچیەکانی دەم و چاوتە. چرچی؟ چرچی بیری لێ مەکەرەوە توڕە بی مەگەر نەموتوە قژت چەنە سپی بووە. باوەڕ ناکەم ئەمانە ئەڵێی واتە لەم ساڵانە هیچ یادگارێکی خۆش لەگەڵ من نییە؟ یادگاری هاوبەش؟ یادگاری هاوبەش هاوبەشی ژیانمانە. ئێستا ئەڵێم ئەوەندەمان سەرف کردووە ئەڕۆین بۆ گەشت وەرە با قسەی خۆش بکەین بەیەکەوە. باشە با قسە بکەین. سێرکە سامانە گیان. خەسرەو.